بانیتان باش من ڕێبین یارەحمەدم بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین و بۆ ماوەی یەک سەعات و نیو لەگەڵتان دەبین چەند بڕگە و بابەتێکی جیاوازتان پێشکەش دەکەین. بۆ ئەمڕۆ سێ تەوەری سەرەکیمان دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین، هەروەها ڕاستەوخۆ پەیامنێرانمان لە شار و شارۆچکە جیاوازەکانی باشووری کوردستانەوە وەردەگرین بۆ قسەکردن لەسەر ئەو تەوەرانەی کە میوانەکانمان بانگهێشت کردووە لەسەریان. لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا قسە دەکەین لەسەر بابەتی کاری خۆبەخشی لە کاتی قەیران و نەهامەتی و ناڕەحەتیەکاندا لە زۆر لە وڵاتانی جیهان لەو کاتەی کە نەهامەتیەک یاخود ڕووداوێکی گەورە یاخود گرفتێکی گەورە ڕوو لە وڵاتە دەکات هاوڵاتیان بەبێ بیرکردنەوە لە لایەنە سیاسیەکان بەبێ بیرکردنەوە لە سەرکردەکانیان بەو پەڕی خۆبەخشیەوە کارەکانی خۆیان دەکەن گوێ بەو بابەتە نادەن دەڵێن ئێمە خۆشەویستی خاک و هاوڵاتیان لامان گرنگە وەک لە هەر بابەتێکی دیکە. لە تەوەری دووەمی بەرنامەکەشماندا قسەیەک یاخود شیکردنەوەیەک بۆ یارییەکانی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دەکەین. ئێستا دۆخەکە جیاوازە بەهۆی ڤایرۆسی کۆرۆنا. ساڵان لەم کاتانەدا یاریزانەکان لە پشوو بوون، لە گەشتدا بوون. بەڵام ئەمساڵ بەهۆی ڤایرۆسی کۆرۆنا و ڕاگرتنی خولی زۆربەی ناوخۆی وڵاتانی جیهان و دواتر یانە پاڵەوانەکانی ئەوروپاش ئێستا خولەکە دەستی پێکردووەتەوە. بابەتێکی دیکەی گرنگیش لە خولەکەیا کەوتنی یانە گەورەکانە. قسە لەسەر ئەو بابەتە دەگەین لەگەڵ میوانەکانمان و هەروا لەگەڵ چەند وەرزشکارێکی دیکەش. لە کۆتاتەوەری بەرنامەکەشمان دوو بەش دەبێت. لە بەشی یەکەم قسە دەکەین لەسەر ئەم هەڵانەی کە ساڵانە لە تاقیکردنەوە وەزارییەکان دووبارە دەبنەوە. ساڵانە ئەم هەڵانە دووبارە دەبنەوە و دواتر وەزارەت لیژنە پێکدەێنێت و نمرە دەدرێتەوە بە خوێندکاران، ئەم گرفتانە ساڵانە بۆ دووبارە دەبنەوە؟ گرفتەکە لە کوێدایە؟ بۆ بەم شێوەیە ساڵانە خوێندکاران دەخەنە دڵەڕاوکێوە؟ لە بەشی دووەمی بەرنامەکەش هەر بەشی دووەمی ئەو تەوەرەیەدا قسە دەکەین لەسەر ئامادەکارییەکان یاخود پێشنیاری مامۆستا پسپۆرەکان بۆ دەستپێکردنەوەی ساڵی نوێی خوێندن لە ساڵی خوێندنی ڕابردوودا کە هەر ئەمساڵ بوو، بەڵام بەپێی وەرزی خوێندن ساڵی خوێندنی ڕابردوو دەکات، لە وەرزی دووهەمدا تەنها بۆ ماوەی یەک مانگ خوێندن لە پڕۆگرامەکان کرا. دەکرێت ساڵ ئەمساڵیش بەو شێوەیە، کۆڤید 19 کۆتایی پێ نەهاتووە، ئەی چی بکەین؟ خوێند دەرگای خوێندنگاکان بە داخراوی بمێننەوە؟ پێشنیاری مامۆستاکان و کەسانی پسپۆڕ چییە بۆ ئەوەی کە پرۆسەی پەروەردە و فێرکردن دەست پێبکاتەوە، کۆڤید 19 هەر بەردەوامە و ڤاکسین جارێ نەدۆزراوەتەوە. گفتوگۆ دەکەین لەسەر ئەم تەوەرانە لەگەڵ میوانەکانمان. وەکو گوتمان لە تەوەری یەکەمی بەرنامەکەمان گفتوگۆ دەکەین لەسەر کاری خۆبەخشی لە کاتی نەهامەتی و ناڕەحەتی و گرفت و ئەو ڕووداو و کێشانەی کە ڕوو لە وڵاتان دەکەن. لوبنان وەک نموونەیەک ئەگەر وەربگرین، دەبینین هاوڵاتیانی لوبنان لەم کاتەدا هەرچەندە گلەیی گەورەیان لە سەرکردەکان و بەرپرسە حکومییەکانیان هەیە، بەڵام زۆر لە هاوڵاتیانیش دەبینین خۆبەخشانە ڕۆشتوونەتە سەر شەقامەکان و شوێن ئەو شوێنانەی کە پێویستیان بە هاوکارییە هاوکاری هاوڵاتیان دەکەن و دەرگای ماڵەکانیشیان کردووەتەوە، دەڵێن ئەو ماڵانەی کە زیانیان پێگەشتووە دەتوانن بێن لەگەڵ ئێمەدا بژین. ئێمە کاری خۆبەخشی دەکەین بۆ خۆشەویستی خاک و نیشتیمان و هاوڵاتیانی خۆمان، بەڵام لە ناڕەزایی و خۆپیشاندانی خۆشیان بەردەوامن. ڕاپۆرتێکە بینین لەو بارەیەوە و دواتر لەگەڵ میوانەکەمان گفتوگۆی زیاتر لەسەر ئەو بابەتە دەکەین. ئێمە لێرەین لە شوێنی نەخۆشخانە مەیدانیەکە، چونکە بەهۆی تەقینەوەکەوە لە ناو نەخۆشخانەکەدا ناتوانرێت نەخۆش چارەسەر بکرێت، ئێمە 330 نەخۆشمان دەرهێناوە، کە نەخۆشمان هەیە لەژێر چاودێری وردایە، یان توشبووی کۆرۆنا یان منداڵی ساوایە. هەتا سەعات دوو هەموو نەخۆشەکان لە دەرەوە بوون، چونکە نە کارەبا و نە هیچ ڕێگەیەکی چارەسەری نەخۆشخانەکان. لەناو نەخۆشخانەکەدا نییە. ئێمە نەخۆشخانەیەکی مەیدانی لێرە دروست دەکەین کە 80 بۆ 100 قەرەوێڵە دەبێت و تیمە پزیشکیەکان دێنە ئێرە و یەکەی چاودێری ورد و چاودێری پزیشکی دەکەنەوە. هەموو شتێک ڕۆشت و تەقیەوە. ئێمە لەو کاتەدا بێ ئاگا بووین و دواتر بە ئاگا هاتینەوە. دەنگێکی زۆر ترسناک بوو، خوا سزایان بات لێرە و لەو دنیاش. سوپاس بۆ خوا ئێمە باشین، بەڵام هەموو شتێکمان لەدەستدا، ماڵ و ئوتومبێل و هەموو شتێک. دەچین لای تەوەری یەکەمی بەرنامەکەمان، لەگەڵ میوانکەمان گفتوگۆ دەکەین لەسەر کاری خۆبەخشی ئەو هاوشێوەی ئەوەی کە ئێستا لە لوبنان دەکرێت، وەکو نمونەیەک ئەگەر وەری بگرین یەکێکە لە وڵاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە ئێمەشەوە نزیکن کولتور و بابەتیان، چی بکەین ئێمەش بە هەمان شێوە ئەم ڕۆحیەتە لەناو هەرێمی کوردستاندا بڵاو بکەینەوە کە بێگومانم چەندین کەس هەیە لەو بوارەدا کار دەکەن بەڵام ژمارەکەیان کەمە یاخود زۆرە؟ ڕۆڵی پەروەردەی خێزان و ڕۆڵی پەروەردە لەنێو خوێندنگاکاندا چی دەبێت بۆ ئەوەی کە بتوانین ئەم ڕوحیەتە لەنێو هەموو تاکەکانی کۆمەڵگا بڵاو بکەینەوە؟ بۆ ئەم تەوەرەیە گفتوگۆ لەسەر ئەم تەوەرە میوانداری بەڕێز کەوسەر حەسەنمان کردووە کە سەرۆکی کۆمەڵەی زامە. کەوسەر خان ڕۆژ باش. خێربێن. سپاست دەکەم. ئێوە کۆمەڵێکتان هەیە بۆ خۆی هەر کاری خۆبەخشی دەکەن و هاوکاری ئەو کەسانە دەکەن کە پێویستیان بە هاوکاریە دڵنیام ینی لە ناو هەرێمی کوردستان دوور لە هەموو گرفتەکان دوور لە هەموو قەیرانەکان چەندین کەسی هاوشێوەی ئێوە هەیە کە ئەم کاران دەکات بەڵام قسە لەسەر ژمارەکەیە ژمارەی ئەو کەسانەی کە ئەم کارە دەکەن زۆرن یا کەمن لە ناو هەرێمی کوردستان؟ سەرەتا دەستان خۆش بێ بابەتێکی جوانتان هەڵبژاردووە خۆی کاری خۆبەخشی ئیرادەیە ئیرادەیە لە ئەبێ لە ناو ناخی تاکەکانە دروست بێ دڵنیاتەکەمەوە ئەگەر ئیرادە نەبێت ناتوانانی ئەو کارە خۆبەخشیانە بکەی ئەبێ خۆی لە ناختا ئەوە دروست بێ ئەو کارە دروست ببێ ئێمە ڕێکخراو زۆر زۆرە زۆر زۆر هەریەکە و لە بوارێکا کاری خۆیانەکەن بەڵام ڕێکخراوە خێرخوازیەکان ئەتوانم بڵێم کەمترە لە ڕێکخراوەکانی تر ڕێکخراوەکانی تر هەریەکە لە بوارێکان من ئەتوانم بڵێم ئەو ئەو جیا لە ڕێکخراوەکان من بەستم هەموو هاوڵاتیەکە هەموو تاکێکە چی بکەین ئەم ڕوحێتە بچەسپێنین لە بکەین خۆی من ئەڵێم کاری خۆبەخشی یان بەخشین ببەخشە ئەمە ئەتوانم ئەتوانێت تاکێکیش ئەمە بکات نەک تەنها بتانی لە ڕێکخراوێکا بی ئەوە بکەیت چونکە تاکێکیش ئەتوانێت ئەمە بکە ئێمە سەرەتا ئەبێت لە خێزانەوە ئەمە دەست پێ بکەین مناڵەکانمان بەو ڕۆحێتەوە پەروەردە بکەین کە فێری بەخشینیان بکەین مەهماکان ئەو بەخشینە کەم بێت تۆ لە سەرەتاوە ئەگەر فێری بەخشینی بکەی ئەو مناڵەکە گەورەش بوو ئەمە لە ناو ناخیایەتی و ئەمە هەر فێر بووە چونکە لە مناڵیەوە خێزان تاکە شوێنی سەرەکیە بۆ پەروەردەی مناڵەکانمان مەهما کە هەر شتێکی لە ینی بتەوێ هەر شتێک فێری مناڵەکانە بکەیت لەبەرەوە ئێمە بێ مناڵەکانمان فێری ئەوە بکەین کە چاویان لە هاوڕێکانیان بێ لە کاتی تەنگانە و ناخۆشی و تەنگەژەیە کە تووشیانە بێ فێری ئەوان بکەین چاویان لە دراوسێکان بێ فێری ئەوان بکەین چاویان لە ژینگەی کۆڵانەکە بێ و کۆڵانی کە تیایا نیشتەجێی فێری ئەوان بکەین لە ناو قوتابخانەکە چۆن قوتابخانە و چۆن تەختە و چۆن ڕەحلە و چۆن ئەمانە ئەپارێزن خۆی ئەمە خۆی بۆ خۆی ئەمە وای لێ کە ئەم مناڵە هەمیشە تەحەفوزی هەبێ لەسەر ئەو شتانە چونکە لە ماڵەوە ئەمە شتێکی فێرکراوە بەڵام بەداخەوە سەیرەکەی هەندێک خێزان هەر تەنها ئەوەیە مناڵەکەی جانتاکەی حازرەکا و ئەچێتە قوتابخانە لێی ناپرسێتەوە چۆن چوو چۆن هات چۆن فێری کرد هەمیشە قسەیەکی کوردی خۆمان هەیە ئەڵێ مناڵ وەکو هەویر وایە ئەتوانی هەموو شتێکی لێ دروست کەی بە هەموو شێوازێ ئەتوانی پەروەردەی من هەمیشە وتومە ئەو کەسانە کە ئەبن بە پیاوکوژ ئەوانە دایک و باوک بەرپرسە لێیان کە ئەو مناڵە ئەوەی لێ دەرچوو. ئەو مناڵەی کە ئەبێ بە زانا، ئەو مناڵەی کە ئەبێ بە کەسێکی باش سوودبەخشی کەوسەر خان کۆمەڵگا، ئێستا هەندێ ئەمەیش هەر خێزان بەرپرسە لێی. هەندێ کەس هەیە قسە ئەکەن ئەڵێن ئەمە چەند ساڵێکە هەرێمی کوردستان لە قەیرانەوە سپێرێت بۆ بەڵێ قەیرانێکی بەڵێ. دەنکە، ژیانێکی ناخۆش لە ناو وڵاتا بەڵێ. هەیە. لە هەمان کاتا بەرپرسەکانمان و ئەو کەسانەی کە لە حکومین یا ئەوانەی کە بەڵێ لە بەڵێ حیزبین بۆ بەڵێ. خۆیان ژیانێکی خۆشیان هەیە، خۆیان و کەسوکاریان بەڵێ. هیچ گرفتێکیان نییە. ئەڵێن وڵات چی بە ئێمە بەخشیوە، وڵات بەس بەوانەی بەخشیوە. ئەم بەڵێ. بیرکردنەوەیە ڕاستە؟ نا من هەرگیز لەگەڵ ئەوەیا نیم. ئەبێ هەموومان وڵاتی خۆمان خۆش بێت، نیشتیمان و خاکی خۆمان خۆش بێت، چونکە دڵنیاتەکەمەوە هەر نەتەوەک خاک و نیشتیمانی نەبوو خۆشی بوونی نییە. لەبەرئەوە ئێمە نابێ خۆمان ببەستینەوە، ڕاستە ئەمانە هەمووی هەیە، ئینکاری لەمە ناکرێ و هەمووی هەیە و ڕەنگە هەموو تاکێکی کۆمەڵگاکەشمان نیگەران بێ لەم دۆخە، بەڵام ئایا کوردستان چی بکات؟ یانی کوردستان بەو جوانیەوە، بەو سروشتە جوانەوە کە ئێمە هەموومان لەسەری نیشتەجێین و هەموومان پارێزراوین تیا، چۆن ئەبێ ئەوە ببەستین بۆ خاک و نیشتیمانی خۆمان وێران بکەین؟ هیوا هەیە یعنی سەیرەکەی هەست بە بەرپرسیارەتی ناکا، ئاوەکە خوا و دەبەکە فڕایەتە سەر جادەکە ئەڵێ بۆ چیمە ئەمە، ئەم وڵاتەم بۆ چییە؟ یان سەیرەکەی من زۆر ئەو کەسانەم پێ ناخۆشە کە ڕوو لە ئەوروپا ئەکەن، کێشەم نییە ڕوو لە ئەوروپا ئەکا بەڵام هەر خاکەکەی خۆی خۆش بێ لەوێ سەیرەکەی لە لە تۆڕی کۆمەڵایەتیەوە لەم لاولاوە لە ناو هاوڕێکانیا یعنی زەمی کوردستانەکە وایە وێرانە ئەمەیە یعنی گەنجەکان هانەیە بۆ ئەوەی کە خراپتر وێرانی بکەن خراپتر دڵسۆز نەبن بۆ خاک و وڵاتەکە لەبەرەوە ئێمە ڕەنگە ئەمەش بەسەر بچێ ئەم قەیرانانەیش بوو نیشتیمان و وڵات و هاوڵاتی بوون ینی گەورەترە لەوەی کە تۆ لە چاوی کەسێکەوە سەیری بابەتەکە بکەی. زۆر گەورەترە من پێم باشە هەموومان ئەو شیعارە هەڵگرین کوردستان بۆ هەموومانە کوردستان هی خۆمانە بە ڕاستگۆیانە بە خۆبەخشانە بە بە دڵێکی زۆر گەورەوە بە ئیرادەیەکی زۆر بەهێزەوە وا بکەین کە کوردستانمان بپارێزین ئەگەر ئێمە کۆمەڵێ لە نەوەتەکانەوە لە نەویەکەوە ئەمانە بێنینە بەرچاوی خۆمان کە ڕاکردن نەبوو ئەڕۆشتینە سەر سنوور چیمان بەسەرە هات لەو سەر سنوورە سەیرەکەی هەر دیسانەوە ئەیگەڕێنمەوە بۆ ئەوی کە قسەیەکی کوردی خۆمانەیەڵێ بەرد لە جێی خۆی سەنگینە کەواتە من وڵاتەکەی خۆم خۆشترەوێ لە هەر وڵاتێک لە وڵاتەکانی دنیا ئەی ئەو وڵاتانەی تر بۆچی سەیری کە تاکێک وا پەروەردە کراوە یعنی ڕەنگە بە کلێنسێ فڕە بیتە سەر زەویەکەیان لەوێ ئەگەر کوردێک لەوێ بێ بەر لێپێچینەوە و بابەتانە زیاترەکەین و بە تایبەتی ڕۆڵی پەروەردە و خوێندن ئەو بابەتە گرنگە چینە لای هاوکارمان هونەر ڕەسوول لە ڕانیە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە بێگومان وەکو وتم یانی لە شار و شارۆچکە جیاوازەکانی باشووری کوردستان کەسانی دیکەی خۆبەخش وەکو ڕێکخراوەکەی کەوسەر خان و کەسانی دیکە زۆرن. هونەر ڕۆژ باش، پێم خۆشە باسێکی ئەو ناوچەیەمان بۆ بکەی لە ڕاپەڕین کەسانی هاوشێوەی بۆ نمونە ڕێکخراوەکەی کەوسەر خان لەوێ ژمارەکەیان چەندە؟ زۆرن یا کەمن کە وەک خۆبەخشی کار دەکەن و یارمەتی هاوڵاتیان و خزمەت بە خاک و نیشتیمانی خۆیان دەکەن؟ سڵاوتان لێبێت، سڵاو لە بینەرانی گەلی کوردستان. بێگومان لە سنووری ئیدارەی ڕاپەڕینیش نموونەی ئەم کەسانە زۆرە و بە تایبەتر لە هێندە قۆناغ و دۆخی سەختدا نموونەی ئەوانە زیاتر دەردەکەوێت و چۆن دەڵێی دێنە مەیدان و کار دەکەن و بە شێوەی بەردەوام و هەمیشەیی پڕۆژەی جیاجیا و جۆراوجۆریان هەیە بە تایبەتر لە سەرەتای نەخۆشی کۆرۆنا کە قۆناغی کەرەنتینە و قۆناغێکی سەختی ئابووری یعنی ئەم ڕوحەتا زۆر بە باشی و لە وێنەیەکی تری گەورەتردا لە سنووری ئیدارەی ڕاپەڕیندا دەبینرێت من لە ئێستادا ڕێبین بەڕێزێکم لایە کە ئارام قادر هەم چالاکوانە و هونەرمەندە و خۆشی بەڕێوبەری یەکێک لە سەنتەرەکانی شاری ڕانیەیە لە چەند مانگی ڕابردوودا یەکێک لەو کارەکتەرانە بوو کە ڕۆڵێکی ئێجگار گرنگی بینیوە لەم بوارەدا و من دەمەوێت گفتوگۆی لەگەڵدا ئەنجام بدەم. کاک ئارام سڵاوت لێبێ ئەم کاتەت باش ئەگەر بێیە ئێرە ئەم کاتەت باش هیوای سەرکەوتن بۆ تۆ کاک ئارام سەرەتا پێمان بڵێی چیتان هەیە لەسەر ئەم شێوازە لە کارکردن ئەم گیانی خزمەتکردن و یان کاری دەستەجەمعی بە شێوەیەکی گشتی تاوەکو بکرێتە خزمەتی گشتی و بەرژەوەندی گشتی. زۆر سوپاس بەخێر بێن بۆ ئەم دەرفەتە. دەکرێ بڵێین کاری خۆبەخشی بە درێژایی مێژووی گەلی کورد کارێکی زیندووە لە ناو نەتەوەی کورددا، ئەگەر بە نموونەیەکی زۆر زیندوو بێنینەوە لە گوندنشینەکانا کاری هەرەوەزی و دەستەجەمعی هەبوو لە لە گوندەکانا ئەمەش یەکێکە لە فاکتەرەکانی کاری خۆبەخشی، دواتر قۆناغی کاری خۆبەخشی فراوانتر دەبێ دەچێتە ناو شار و لە ناو تاکەکانی کۆمەڵگا و لە شاردا چەکەرە دەکا و فراوان دەبێ و لە دوای ڕاپەڕینیش کاری خۆبەخشی ئیدامەی دەبێ و بەردەوام دەبێت لەگەڵ سەنتەر و ڕێکخراو و کۆمەڵگاکانی تری مەدەنی ئەوانەی کە لە بوارە جیاجیاکانە کاری کردووە. خۆشبەختانە لە سنوورەکەی ئێمەشا کاری خۆبەخشی بە درێژایی مێژوو تا ئەو لەحزەیەی قسە لەگەڵ بەڕێزتان دەکەم هەیە و وجودی هەیە لە ناو تاکەکانی کۆمەڵگای ئێمەدا. ئەمە کارێکی زۆر پۆزەتیڤ و باشە لە هەموو کۆمەڵگایەک کە کاری خۆبەخشی هەبێ. لە کاتی کەرەنتینە و لە کاتی هەموو ئەو بارودۆخە ناخۆشانەی کە بەسەر گەلەکەماندا هاتووە لە هەر چوار پارچەی کوردستان لە سنوورەکەی ئێمەدا کەمپینمان ڕێکخستووە بۆ ڕۆژئاوا بۆ بۆ باکوور بۆ ڕۆژهەڵات بۆ باشوور کە لە یەکێک لە شارەکانە تووشی کارەساتێک بوو بێ ئێمە کەمپینی خۆراک و جلوبەرگ و مادیشمان کۆکردۆتەوە و بەردەوامی هەیە بەڵام بەداخەوە بەداخەوە دەکرێ ئەم ڕۆحیەتە وردە وردە خەریکە بەرەو لەمان بچێت کە بەشێک لە ئەوەیە لە دوای 2003 وە کە بە پلان یاخود با بڵێین بە بەرنامەڕێژی کار لەسەر ئەوە کرا کە پارە خرایە ناو کۆمەڵگاوە بۆ ناو هەندێک سێکتەر و هەندێک ڕێکخراو و دامەزراوەکانە وای کردووە ئەم ڕۆحیەتە نەمێنێ ببێت بە مقابیل. کاک ئارام ئەمە لە بواری ڕێکخراوەییدا ڕەنگە ئەمە کرابێت بەڵام لەسەر ئاستی تاک ینی تا بنمونە خۆت نمونەیەکێک لەو کەسانی کە لە سنووری ئیدارەی ڕاپەڕیندا لە هەر شوێنێک کاری خۆبەخشی هەبێ دەیکەی لە هەندێک وڵاتان دەیبینین کاک ئارام کاتێک کارەساتێک ڕوودەدا کەسانێک خۆیان دێنە سەر شەقام شەقام پاک دەکەنەوە ئامادەییان هەیە دەیانەوێت جارێک تر وڵاتەکەیان بنیات بنێنەوە چیت هەیە لەسەر ئەمە؟ ئەمە کارێکی زۆر جوانە و زۆر جێی دەستخۆشیە و لە کۆمەڵگای ئێمەشدا ئەو ئەو نمونە نمونە زیندوانەمان هەیە بەڵام وەکو ئاماژەم پێکرد بەداخەوە ڕۆڵی با بڵێن حیزب یاخود دامەزراوەی دەوڵەتی بەرامبەر بە ئەو تاکە کە خۆبەخشە ئەوەندە بێباکە ئەوەندە بێ ئەرزشە بۆیە ئەم ڕۆحیەتی خۆبەخشیە وردە وردە کاڵ بۆتەوە لای ئەو تاکە چونکە حکومەت و دامودەزگاکان ئەرزشی نازانن و وای کردووە بە تایبەت لەم نمونەی ئێستادا کە بارودۆخێکی زۆر زۆر ناخۆش و هین هەیە وەکو لانی دارایی کە نەموچە هەیە نە کار و کاسبی هەیە نە هیچ هەیە وای کردووە تاکی کورد ئینتیمای نەتەوەیی لاواز بێت ئینتیمای نیشتیمانی لاواز بێت کاتێک کە ئینتیمای نیشتیمانی بەرز بوو و وشیاریەکە بەرز بوو ئەو کاتە بەبێ ئەوەی دەوڵەت ئەم تاکە ڕاسپێرێ بۆ پاکردنەوەی سەر شەقامەکان خۆی ئەو بەرپرسیارێتیە دروست دەبێ بۆیە پێویستە حکومەت لەگەڵ تاک و لەگەڵ کۆمەڵگا جاریشکە ئەو پردی پەیوەندیە دروست بێتەوە توندوتۆڵ بێ بۆ ئەوەی ئەو متمانەیە بگەڕێتەوە بۆ تاکی کورد گیانی خۆبەخشی زیندوو بێتەوە زیاتر بێ و بە بەردەوام وجودی هەبێ لە کۆمەڵگادا. باشە کەواتە ینی ئەو کارانە ئێوە کردوتانە گەر کۆمەڵێک نمونە هەیە باسی کەی ینی هەمویان کاری خۆبەخشی بوونە ئیدامەدانی ئەم جۆرە کارانە تا چەند گرنگە وەک پێویست؟ ئەم کارانەی کە جەنابت لە پێشەکەیدا باست کرد زۆر گرینگە و پێویستە لە هەموو کۆمەڵگایەکدا هەبێ و لە پێشەکەیشیش وتم کۆمەڵگای ئێمە بە یەکێک لەو کۆمەڵگانە دەناسرێتەوە کە کاری خۆبەخشی و دەستەجەمعی هەبووە و ئێمەش وەکو ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی کە ئێمە لە دەرەوەی دامودەزگای دەوڵەتین، دەمانەوێت دەست بەم پەیوەندییەوە بگرین، دەمانەوێت دەست بەم ڕۆحیەتەوە بگرین و ئیدامەی پێ بدەین و لە ناو تاکەکانی کۆمەڵگادا چەکەرەی بکەین و زیادی کەین و پەرەی پێ بدەین. خۆشبەختانە لە کاتی کەرەنتینەدا توانیمان ڕێژەیەکی زۆر گەنج لە دەوروبەری ڕێکخراوەکەمانا کۆبێتەوە و کاری خۆبەخشیمان کرد و توانیمان دەستگیرۆیی و هاوکاری مادی بۆ هەزاران هاونیشتمانیانی ئەم شارە دابەش کەین و و توانیمان کۆمەڵێک جلوبەرگ و پێداویستی تر ئەوە هەموو ژیانی خۆبەخشی و لێبڕانەوانەی ئەو گەنجانە بوو کە بەبێ بەرامبەر بەبێ مقابل بەبێ ئەوەی چاوەڕێی سەنتێک پۆینتێکی ئێمە بن یان حکومەت هاتنە مەیدانەوە ئەوە جێگای دەستخۆشیە و ئەم هینە هێشتا لە سنوورەکەی ئێمە ماوە بەڵام ئێمە وەکو وێنە گەورەکەی کوردستان وەریگرین هەست دەکەین بەرەو کاڵبوونەوە دەچێت. دوا وتەت ئەگەر ئاوا لە کەمێکدا بگریت. دوا وتم ئەوەیە داواکارم لە هەموو گەنجانی نیشتیمان و هەموو هاونیشتیمانیانی خۆشەویست و بە تایبەت گەنجانی دەڤەرەکەمان کە ڕوحیەتی خۆبەخشی ڕوحیەتێکی زۆر پیرۆزە زۆر گەورەیە ئینسان کاتێک کارێکی خۆبەخشی دەکا ویژدانیەن دەروونیەن ئاسوودە دەبێ هەست بە مورتاحیەک دەکا با ئێمە بیر لە لانە مادیەکە نەکەینەوە ڕاستە مادی زەرورە پێویستە بەڵام لە هەموو قۆناغەکاندا مادی ئەوەندە هین نیە لایەنە دەروونی و ئینسانیەکەی زۆر گرینگ و پێویستە. دەستەکانت خۆش بێت بەڕێز ئارام قادر هونەرمەند و چالاکوان سوپاس بۆ زانیاریەکانت بەڵێ ڕێبین من دەگەڕێمەوە لای. زۆر سوپاس بۆ هاوکارمان هونەر ڕەسوڵ و میوانەکەشت کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵمانا بوون. کەوسەر خان کاک ئارام ئاماژەی بە شتێکی زۆر جوان دا کە ئەم بابەتانە کە جێبەجێکەی تەنها بابەتە مادیەکە گرنگ نییە لایەنی معنەوی و لایەنی ڕوحێتە لەو کاراناکەن چ ڕوحێتێکتان هەیە لەوانەیە بە چەندی میلیۆن دلار بەدەست بێنی ئەو چێژت پێ نەبەخشە کاتێک کە کارێکی لەو شێوەیەکەی من هەمیشە باسی ئەوم کردووە هەر کاتێک کە ئێمە من خۆم بە ئەتوانم باسی شخصی خۆم بکەم ئەو ڕۆژانەی کە کاری خۆبەخشی ئەنجامەیەم یان دڵی فەقیرێک یا ماڵێکی کەم دەرامەت یا مناڵێکی یەتیم خۆشەکەم دڵنیاتەکەمەوە زۆر زۆر ئاسوودەم دەوروبەرەکەم هەستم پێکەن ئەڵێ چییە ئەمڕۆ چی ڕوویاوە نۆعێ دیاری دەموچاو و گەشە وایت ئەمەی هەمووشی ئەگەڕێتەوە بۆ ئەو لایەنە ڕۆحیەی کە من ئاسوودەیی بە من بەخشیوە لەو ڕۆژەیا کارێکی خێرخوازیم ئەنجاماوە دڵی کەسێکم خۆش کردووە وام لێ کردووە ئەو خێزانە ڕەنگە لە نائومێدیەوە من وام لێ کردبێ ئەگەر بە بەشە خۆراک بووبێ بە بەشێ خۆراک بووبێ بە پێدانی بڕە پارەیەکی کەمیش بووبێت ئەو خێزانەم وا لێ کردبێ دەروونی دەروونی ئارام بووبێتەوە ئارام بوونەوەی دەروونی ئەو کەسە کەم دەرامەتانە دەروونی ئێمەش ئارامەکاتەوە لەبەرەوە کاری خۆبەخشی ئاسوودەیی ڕۆحە ئێمە هەمیشە بە شوێن ڕەنگە تاکەکان بە شوێن ئاسوودەیی ڕۆحا گەڕێن بەڵام نایدۆزنەوە یەکێک لەوانە کاری خۆبەخشیە کە ئاسوودەیی ڕۆحێ پێ ئەبەخشێ کە ئەو شەوەی سەرەکەیتە سەر سەرین سەیرەکەی زۆر ئاسوودەی بۆیە ئەبێ ئێمە بیر لە لایەنە مادیەکان نەکەینەوە هەر بڵین مادە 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 خۆ ئێمەش تاکێکین لەم کۆمەڵگایە ڕەنگە هیچ وەزعی مادیشمان باش نەبێ موچە خۆرێک بین بچینە سەرەوە بابەتی لە پەروەردە پەروەردە بابەتێکی گرنگە لە خوێندن لە نێو پرۆگرامەکانی من زۆر گلەییم لە پەروەردە هەیە بەڕاستی پەروەردە زۆر لاوازە لەم بوارانەیە یەعنی ئەو بابەتانەی کە لە خوێندنگاکانە ئامادە کراوە بابەتەکانەی تر ئەو دەرزانەی کە دانراوە تەنها ئەوانە ئەوترێتەوە هەروە بە ڕۆتین و خوێندکارەکان ئەچنە دەرەوە بەڵام بابەتی تر زۆر گرنگە بابەتی کۆمەڵایەتی ئەم بابەتە خۆبەخشیانە ئەبێ فێری خوێندکار بکرێ ئەگەر خێزان لە ماڵەوە فێریان بکە و لە قوتابخانەکانیش ئەم بابەتانە بوترێتەوە دڵنیاتەکەمەوە هەموو تاکێکی کۆمەڵگا هوشیارە بێ هەموو تاکی کۆمەڵگا فێری ئەوە بێ کە چۆن کاری خۆبەخشی بکا چۆن وڵاتەکەی بپارێزێ چۆن وڵاتەکەی ئاوەدان بکاتەوە چۆن ژینگەی وڵاتەکەی وا لێ بکا کە کەسێک ڕوو لە وڵاتەکەمان بکا دڵی بکرێتەوە جا بۆیە من گلەییم هەیە سەیرەکەی من زۆر پرسیارم کردو ئێمە بێجگە لە کارە خۆبەخشیەکانمان کاری ئەوەشمان کردو سیمینار وۆرکشۆپ و ئەوانەمان کردووە لە قوتابخانەکانە هەر جاری و لەسەر بابەتێک جارێک لەسەر خراپ بەکارهێنانی تەکنەلۆژیا جارێک لەسەر پاک ڕاگرتنی ژینگە سەیرەکەی عەفوو پرسیارمان لە خوێندکارەکان کردووە وانەیەکتان هەیە کە ئێوە فێری ئەوە بکە کە کاری خۆبەخشی بکەن وانەیەکتان هەیە ئێوە لە بوارە کۆمەڵایەتیەکانە لە هەر بوارێک لە بواری کۆمەڵایەتی فراوانە وتویانە نەخێر ئێمە ئەوانە هەر نازانینە نازانین چییە ئێمە هەر جاری وا هەیە وانەکانیش بە باشی لە هەندێک قوتابخانە گلەییان نەبوو کە وانەکانیش هەروا بە ئەمە ڕۆتینی پەیوەندی ئەڕوا. بە سیستمی پەروەردەکەوە بە شێوەیەکی گشتی بەڵێ هەیە یان بەڵێ. بۆ نموونە پەیوەندی بە مامۆستا بۆ خۆشی ئەتوانێت ئەو ڕۆڵە ببینێت ئەگەر سیستەمەکەشی بەو شێوەیە بێت؟ بێگومان ئەویش هەر وەکوو چۆن تاک بەرپرسە لە پاراستنی خاک و نیشتیمان مامۆستایش هەر وایە یانی بەبێ گەڕانەوە بۆ ئەوەی کە گوێ بدا گوێ بدا بە سیستەمەکە چۆنە یان موچەکەی چۆنە یان ئەوە ئەتوانێ ئەو ئەرکەی لەسەر شانیەتی جێبەجێی بکا ویژدانی خۆی مورتاح کا وا بکا کە ئاسوودە بێت لەو ڕۆژەیە کە توانیوێتی لە پۆلێکا بیسی خوێنکاری تایە ئەو وانەیەکی ئەوە بڵێتەوە کە ئەم ئەمانە هەفتەی جارێک قەیچێکە بە هەفتەی جارێک بێ ئەو ئەگەر ئەوە بکات سەیرەکەی ئەو خوێندکارانە دڵنیات باشە دەکەمەوە پێویستیمان جیاوازترن. ئێستا لەم کاتەیا پێویستیمان بە هەڵمەتێکی نیشتیمانی گەورە نییە بۆ ئەوەی ئەم ڕۆحیەتە بەڵێ. بچەسپێنین چ بە سازکردنی سیمینارات و بەڵێ. وۆرکشۆپ و بابەتی هۆشیاری بڵاوکردنەوەی و بابەتانە من یەک نمونە هەمیشە باسی ئەکەم ئێستا یادی هێرۆشیما و ناکازاکیە لە هەشتی مانگ و یانزەی مانگە من بۆ خۆم سەردانی ئەو دوو شوێنەم کردووە. نزیکەی لە هێرۆشیما 6000 کەس هەبوون کاریان ئەکرد تەنها 1000 کەسیان هەبوو بە بەرامبەر کاری ئەکرد 5000 کەسیان بە خۆبەخشی ئەو هەزار کەسەش کۆمپانیاکان بوون ئەوەی کە دیکۆرات و بابەتی شتیان دانابوو ئەوانە تەنیان ئەکرد بۆ لە وڵاتێکی وەکو ژاپۆن کە پیاوێکی بە تەمەنی تیا بوو 85 ساڵ بوو خانەنشین بوو لەگەڵ بەشی زۆری خوێنکارەکان بوون یانی خوێنکاری ناو خوێندنگاکان بوون ئەوان ئەو کارایان دەکرد بۆ ئەم ڕوحیەتە لە وڵاتێکی وەکو ژاپۆنا هەیە بۆ ئەم ڕوحیەتە لای خۆمان نییە؟ من نامەوێت وڵاتی خۆشمان زەربی سفر کەم هەیە بەشم ژمارە زۆرەکەیە داتاکان سەرەتا باسمان کرد کە هەیە هەیە بەڵام ئەوەیە ئەم قەیرانە وای کردو ساردبوونەوەیەک لە تاکەکانە دروست بەس وەکو گوتمان ینی قەیران بابەتەکە لەوە گەورەتر لەوە قەیران زۆریش گەورەترە بەڵام سەیرەکەی لێرەیش زۆر جار ئێمە زۆربەی زۆری ڕێکخراوەکان وامان کردو لە کاتی تەنگەژە و ناڕەحەتی و ئێستا لە دووز کە ئەو لە شەڕی داعش و دووز ئەو کارەساتەی بەسەرا هات زۆربەی زۆری ڕێکخراوەکان ئێمە کەمپینمان دانا و لە زۆربەی شوێنەکانە کەلوپەل و ئازوقە و ئەوەی کە ئەکرا هاوڵاتیان زۆر بە ڕۆحیەتێکی گەورەوە ئەو شتانەیان بۆ ئێمە ئەهێنا و لە خێمەکە دانا ئێمەش بارمانە کرد بۆ دووز ئەو شوێنانەی کە ئاوارە بوون و ئەو شوێنانەی کە پێویستیان پێیەتی. وەک وتمان خێزان و پەروەردە ئەبێ ئەوە زۆر زۆر ئەوە ئەرکی سەرەکیانە کە ئەمە چۆن سەر هەڵمەتە نیشتیمانەکە پێویستیمان بە هەڵمەتێکی نیشتیمانی نییە؟ یەک یەک ئەوەیە لە ڕێی کۆڕ و سیمینار و وۆرکشۆپ و ئەمانەوە خەڵکی هوشیار بکەیتەوە کە لەسەر ئەم بابەتانە زیاتر گرنگی بەم بابەتانە بدرێ. بەڵام لەم کاتی کۆرۆنایە سەیرەکەی کۆڕ و سیمینار و ئەمانەیش دیسانەوە لاوازیەکی بەخۆی و کەس نەیتوانی کۆڕ و بە ئێستایشەوە ناتوانین کۆڕ و سیمینار و ئەوانە بکەین. خاڵێکی تر لە ڕاگەیاندنەکانە، ڕاگەیاندنەکان ئەرکی سەرەکیانە، ئەبێ لە ڕاگەیاندنەکانەوە ئەگەر بە وتەیەکی بچووکیش بێت لە سەر هەڵمەتێکی هۆشیاری بێ هەڵمەتێکی هۆشیاری لە تەلەفزیۆنەوە بەس وۆرکشۆپ و سیمیناراتیش ئێستا زۆربەی وڵاتان اعتیمادیان کردووە سەر ئۆنلاین ئەتوانین ئۆنلاینیش بەڵێ ئێستا ئێستا لە وڵاتی خۆشمانە ئەوە دەست پێکراوەتەوە بە ئۆنلاین یانی بەڵام باسی پێشووترەکەم بەهۆی کۆرۆناوە بوو پێشووتریش کراوە بەڵام ئێستایش من ئەڵێم ڕاگەیاندن پێش کۆڕ و سیمیناریشە تەلەفزیۆنەکان چونکە ئەمانە لە هەموو ماڵێکا هەیە لە هەموو ماڵێکا هەیە و ڕەنگە هەتا مناڵەکەت ئەو ئەوە کۆنتترۆڵەکەی پێ و ڕەنگە بیگۆڕێ ئەو وتە جوانە ببینێ لە سەر تەلەفزیۆنەکە نووسراوە بۆ نمونە هەمیشە ئەمە نییە هەر ڕۆژێک من ئەڵێم بۆ هەتا هەتا بنووسرێ پاکڕاگرتنی ژینگە ئەرکی سەرشانی هەمومانە کاری خۆبەخشی ئەرکی سەرشانی هەموومانە. ئەم وتە جوانانە ئەنواع جۆراوجۆر هەیە خۆ وتەی جوان ئەتوانی بە شێوازێکی بەس زۆر کورت هەندێک کەسی دیکە کەوسەر بەڵێ. خان ئەڵێن ئێستا لەم کاتەیا بۆ نمونە لەوانەیە من هێندە سەرچاوەی داراییم نەبێ خۆشمی پێ بژیەنم بەڵێ. نەکەوەی بچم هاوکاری کەسانی دیکە بکەم بەڵێ. بابەتی خۆبەخشی تەنها بە سەرچاوەی دارایی ئەکرێ؟ بەڵێ. نەخێر. نا نا بە ئەوە ناکرێ هەر لایەنی ڕۆحی ئێستا ئێمە ڕوومان کردە خەسانەی هیوا نەخۆشخانەی هیوا خۆ هیچ شتێکمان پێ نەبوو تەنها ڕۆشین تەنها قسەمان پێ بوو یعنی وامانە کرد ڕوومانە کردە ئەو ژنانەی کە بۆ نمونە سەڕەتانی مەمکیانەیە جۆرەها سەڕەتانی تریانێ ئەوەندە لایەنە ڕۆحیەکەی ئەم ژنەمان ئارامە کردەوە ئەیوت خۆزگە حەزەکەم هەموو هەفتەیە سەردانم بکەن من کەس بوو بووم بە کەسێکی ڕووخاو هیچ ئەمەلێکم بە ژیان نەمابوو ئێوە واتان لە من کرد ژیانتان بۆ من گەڕانەوە لەبەرەوە کەواتە تۆ ئەتەوێ خێر بکەی ئەمە خێرێکی زۆر گەورەیە تۆ کردوتە بەبێ مادە بەبێ ئەوەی هیچی تێچێ قەیچێکا کرێ تەکسیەکە ئەگەر نیتە ڕەنگە ئەوەی ئەوەی بوێ یان ئەگینا شتێکی ئەو تۆی ناوێ لایەنە ڕۆحیەکان یا ماڵێکی هەژار تۆ ئەچی بۆ ماڵیان ئەتوانی یەعنی هەر بە گفتوگۆ و هەر بە قسە و ئەگەر لە بتوانی شتێکی کەمیش بێ ئەها ئەگەر لە لە هی شەخسی خۆشی بێ بیبیتە ئەم ماڵە وای لێ بکەی ئەم کەسە سێرەکەی ئاسوودەیی پێ بەخشێ چونکە لایەنە کۆمەڵایەتیەکەشمان ئێمە لاواز بووە کەس هاتوچۆی کەس ناکا هەموو ماڵێک هەر بۆ خۆی لە ماڵی خۆیان دانیشتووە ئەم لایەنە کۆمەڵاتیەش وای کردو دەروونی خەڵکەکانی نائارام کردوتەوە چونکە هەموو کۆمەڵگایەک بەلایەنە کۆمەڵایەتیەکەوە جوانە بە هاوڕێتیەوە جوانە بە سەردانیکردنەوە جوانە ئەمانش تا ڕادەیەک پێشتر خۆی هەر کاڵ بوو بووە کۆرۆنا ئەوەندەی تریشی کاڵ کردەوە ئێستا خەڵک چۆن قەیرانە ئەوەندەی تر لایەنە دەروونیەکەی نائارامە چونکە نە هاوڕێیەکی ئەبینێ نە کەسێ هی وا هەیە زۆر سەیرە من هەندێ ماڵ چوین ئێمە هەتا تەکنەلۆژیاش بەکار نایەنن ئێ بابە گیان خۆ لە ڕێی تەکنەلۆژیاشەوە من لە کاتی کەرەنتینایە ڕەنگە پێمەوە دیار نەبووبێ لەگەڵ هاوڕێکانم گفتوگۆم کردووە لە ڕێگەی ئۆنلاینەوە ئەرکی لایەنی بەڵێ. پەیوەندیدار لەم کەسانە بۆ نموونە لە. ڕێکخراوەکان ئەوانەی نەکا ئێستا خۆیان هەر خۆیان کاری خۆبەخشی و کاری خێرخوازی ئەکەن مەبەستم ڕێکخراوەکانی دیکەیە ڕێکخراوەکانی دیکە لە لایەنی حکوومەت ئەم ئەمان ئەرکیان چیە بۆ ئەوەی ئەم ڕوحیەتە بچەسپێتە ناو کۆمەڵگاوە؟ ئەوانیش بە هەمان شێوە هەر ئەوە ئەرکیان هەیە پێویستە وەکو پێشتر باسمان کرد لە ڕێگەی ڕاگەیاندنەوە لە ڕێگەی ئۆنلاینەوە لە ڕێگەی هەمومان ڕەنگە ئێستا هەمومان واڵێکی تایبەت بە خۆمان هەیە فەیسبووکمان هەیە تۆ بە وتەیەکی جوان ئەتوانی ڕۆژانە وتەیەکی جوان دابەزێنی لە بەس ئێمە واڵەکەی خۆتا گرفتێکی دیکەمان نییە بۆ بەڵێ نمونە ئەو کەسانەی کە پێی ئەڵێن ئەستێرەیە ئێستا لە هەر بەڵێ بوارێکا بێ لە بواری چی هونەری بێ چ بواری وەرزشی بەڵێ بێ چی بواری ڕاگەیاندن بێ هەر بوارێک بێ لە بەڵێ بوارەکانی ژیان ئەوانیش کەمترین هەنگاویان هەیە ئەگەر هەشیان بێ لەوانەیە زۆر کەسێ ئەڵێن خۆت دەرمەخە بەڵام ئەمە هەنگاوێکە بۆی هاوکاری کەسانی دیکە بکەی یا بەرچاو ڕوونی بی بە کەس ئەم کەسە بۆ نمونە ئەگەر تۆ تۆ موعجیبی ئەو کەسە بی ئەو کە کارێکی خۆبەخشی ئەکات تۆش ئەم ڕۆحێتت وردە وردە لا ئەچەسپێت کە ئەم بابەتە بکەی ئێمە گرفتمان نییە لەوەی ئەستێرەکانیشمان ئەو ڕۆحێتیان نییە؟ هەر زۆر زۆر لاوازن بەڕاستی زۆر زۆر یعنی زۆر جار من بینیومە لە چاوپێکەوتنی تەلەفزیۆنیشا ئەڵێ تۆ یعنی پرۆژەت چییە چیت کردووە تا ئێستا سەیرەکەی هیچ شتێکی نەکردووە هیچ شتێکی پێ نییە بەداخەوە ئێمە هەموومان سەیرەکەین نازانم یانی لاوازیەک دیارە ساردبوونەوەیەک ئەی لای دیارە کەسانی بەڵێ. وەبەرهێنەر و دۆڵەمەندەکان و خوا پێداوەکان ئەوان چۆنە؟ من ئەمەوێ لێرەوە زۆر سوپاسی هەندێ لە دەوڵەمەن و خێرخوازەکان بکەم من چونکە لە ڕێکخراوەکەی خۆمەوە سەیرەکەم لە کاتی ئەم کەرەنتینە من هەتا سەنەوی ئیجازە و سەنەوەکان لێوەرگرتم بەداخەوە من سەیارەکەم پڕ بوو لە ئازوقە ئەوەیان لێ وەرگرتم وتم ئەوەتانێ کاری خێرخوازیەکەم ئەوە هەوێکەمە من بەرپرسی ڕێکخراوێکم ئەم ماڵانە هەژارن لە کاتی ئەم کەرنتینا هیچ شتێکیان ناگاتێ من ئەم خواردنانەیان بۆ بم بەڵام سەیرەکەی ئەوان هاوکارێ نین هەقە هاوکارم بوونایە یعنی چۆنە بێ ئیجازە و سەنەوی ئەمەیش خۆی بۆ خۆی وا ئەکا کەسانی تر هاوکارت نەبن سارد دەکەنەوە بەڵام من ئەگەر کەسێک بوومایە لاواز بوومایە ڕەنگە سارد بوومایەتەوە بم وتایە جا من کاری خۆبەخشی بۆ بکەم ئەوتانێ حکوومەتیش یعنی باشە زۆر هاوکارم بە نییە. کورتی وەبەرهێنەر و تۆڵەمەندەکانمان ئەوان ئەوانە زۆریان سپۆنسەری ئێمەن سپۆنسەری ئێمەیان کردووە بە خواردن بە مادە بە مادە مادەکەیان نەیاوەتە دەست خۆمان پێمان خۆش نەبووە ماڵەکان وتوێتی تەنها قایمەن بەرێ و پارەکەیان بردووە بۆ ماڵە هەژارەکان. کەوسەر حەسەن. ئەمەوێ سوپاسیان بکەم لێرەوە بەڕاستی نابێ زۆر بە کەم بیانگرین ئەوانیش. زۆر سوپاست دەکەین سوپاس بۆ ئێوەش کەوسەر حەسەن سەرۆکی کۆمەڵەی زام سوپاس بۆ زۆر تەوەری سوپاس بەرنامە سوپاس بۆ لەگەڵمانا ئێوەش بووین دەستان خۆش دەچینە بێت. لای تەوەری دووەمی بەرنامەکەمان لە تەوەری دووهەمدا قسە دەکەین لەسەر خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا خولێک بوو ئەمساڵ جیاواز، ساڵانی ڕابردوو لە مانگی هەشتدا یاریزانەکان لە پشوو بوون، بەڵام ئەمساڵ یەکێک لە پاڵەوانێتیە گەورەکان کە لە دوای مۆندیال دووهەمین گەورەترین پاڵەوانێتیە و سرنجڕاکێشترین پاڵەوانێتیە، ئێستا یاریەکانی بەردەوامە، چەند بابەتێکی جیاوازی هەیە لەوانەیە کەوتنی یانە گەورەکان لەگەڵ ئەوەی کە پێشووتر یاری ڕۆشتن و گەڕانەوە دەکا بەپێی سیستمی خولەکە، بەڵام ئەمساڵ ئەوەش نەماوە، لە قۆناغی هەشت یانەوە دەچنە هەموویان لیشبۆنە پایتەختی پرتوگال لەوێ کۆدەبنەوە تەنها بە یەک یاری یاریەکان دەکرێت بڕیارە تاوەکو 23 مانگ یاریەکان کۆتایی بێت ئەوەی کە ئێستا یاریەکان هەیە لە قۆناغی هەشتی لە ڕۆژی پێنجشەممەوە یاریەکان دیسان دەست پێ دەکاتەوە و یاریەکان بە سەعات دەن بە هەرێمی کوردستان ئەتلانتا و پاریس سانجێرمان لەگەڵ لایزبیگ و ئەتلەتیکۆ مەدرید و ڕۆژی هەینیش یاری بەرشەلۆنە و بایرن مونخ دەبێ و ڕۆژی شەممە مانچستەر سیتی و لیۆنی فەڕەنسی. ئەم یاریانە بڕیارە بۆ لە ڕۆژانی داهاتوودا لە 19 مانگ و 20 مانگ یاریەکانی پێش کۆتاییش بکرێ و لە 23 مانگیش یاری کۆتایی بکرێ و کوتم هەموو یاریەکان لە لیشبۆنە ئەنجام دەدرێن بەهۆی کۆڤید 19. گفتوگۆ دەکەین لەسەر ئەم پاڵەوانێتیە بە تایبەتی کەوتنی یانە گەورەکان و ئەو پاڵەوانتێکە و چێژەی ماوە کە یاری ڕۆشتن و گەڕانەوەی نەماوە بەم تەجەموعی ئێستەکە هەیە. بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرە میوانداری بەڕێز کاک سۆران مەجیدمان کردووە کە شیکەرەوەیەکی وەرزشیە ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجەوە لەگەڵمانایە. کاک سۆران کاتت باش سەرەتا بەوە دەست پێ ئەکەم کەوتنی یانە گەورەکانی وەکو ڕیاڵ مەدرید و یۆڤانتس لە قۆناغی شانزەدا کردارێکی ئاساییە یانی نۆرماڵە چونکە ساڵانە بۆ نمونە یانە گەورەکانە بینین لە یانە پاڵەوانکانی ئەوروپا بەڵام لە قۆناغی شانزەوە ئێستا کەوتنیان بابەتێکی ئاساییە کە ئەم یانانە بدۆڕێن بە تایبەتی قسە لەسەر یۆڤانتسیش کرا کە ڕاستەوخۆ ساریان دەرکرد لە ڕاهێنەرایەتی. بەیانی باش مامۆستا گیان بەیانی خۆت و بینەرانیش باش وەکو بەڕێزت وتت ئەو دوو یانەیە کە هەموو وەرزشکارانی جیهان کە چاویان لەسەرە و کە بە دۆڕان لەو قۆناغەدا ڕاناتبوون بە تایبەت ڕیاڵ مەدرید کە چەند ساڵێک کاسەکەی بردووە زۆر قورس بوو بەڵام ڕیاڵ مەدرید لە یاری پێشوویە کە لە ساحەی خۆیان کردووی ئاستێکی باشی پێشکەش نەکردبوو و دۆڕابوو دوو بە یەک یانی چاوەڕێی ئەوەیە کرد چونکە بەر یانەیەک کەوت و مانچستەر سیتیە شتێکی وای کەمتر نییە لام ساڵە لە ڕیاڵ مەدرید بۆ ئەوەی کە ئەنجامەکە ئەو چاوەڕوان کراوە بێ بەڵام وەکو بەڕێز دێت یوڤانتۆس نا بەڕاستی مفاجئەیەکی ئەم خولە بوو مفاجئەیەکی ئەم قۆناغە بوو کە لەو قۆناغەدا بکرێتە دەرەوە بە تایبەت کە ئێستا یەکێک لە ئەستێرەکانی جیهان کە کریستیان ڕۆناڵدۆیە لەوێیە و دەوری خۆیانیان بردووە و مرتاحن و یەعنی بە هەموو مواسەفاتێک ئامادە بوون بۆ یاریەکە بەڵام کە کاتێک ئەچێتە یاریگای خۆیەوە لە یاریگای خۆی لە سەرەتا گۆڵێکی لێ تۆمار ئەکرێت و لە یاری پێشوشا یەک بە هیچ دۆڕاوە ئەمە یاریەکەی زۆر بۆ قورس کرد دوا بە دوای ئەوەش کە ساری دوور خرایەوە بەڕاستی جێی خۆی بوو چکە ئەو مدەڕیبە کە هاتووە بۆ ناتۆ خولی ئیتاڵی بەرێ کاسی ئیتاڵیا بەرێ ئەو مدەڕیبەیان بۆ هێناوە ئەبتاڵی ئەوروپایان بۆ بەرێ ژیناوانەی پێشوو چەند ساڵێکە نزیکی ئەو بۆ ئەم دە ساڵەی ئەخیرە چیڤانتۆس هەر یەکەمی ئیتاڵیایە، کاس ئیتاڵیا ئەبات، منافسیشی نیە بە قەناعەت ئەمساڵ یەک تۆز کە ئەنتەر میلان و ئەتڵەنتا و ئەمانە هاتنە منافسەیان بەڵام ساڵانی پێشوەر منافەسەیشیان نەبوو ئەم شتانە بۆ یوڤانتۆس شۆک بوو بەڕاستی جێی ئێساش لەوانەیە هەر قەناعەت نەکەن بەڵام بۆ ڕیاڵ مەدرید تا ڕادەیەک بە یاری پێشوویان کە دوو بە یەک دۆڕابوو لە ساحەی خۆشیدا بەڵێ تۆزێک ئەوە بوو بەر مانچستەر سیتی کەوت بەڵام یوڤانتۆس بەر لیۆن کەوت و لیۆن لە وڵاتەکەی خۆیان یەکەمیش نەبووە و نادێکی وا عەرێقیش نییە و یاریزانی معتەریفی تیا نییە و لە چاو یوڤانتۆسە بەڕاستی لەمەیان تۆزێک تۆزێک شۆک بوو بەس ڕیاڵ مەدرید ئاسایی بوو. بابەتێکی دیکە کە قسەی لەسەر دەکرێت جگە لەو هۆکارانەی باست کرد، دەڵێن خولی ئیتالی لە دوای کەرەنتینە و لە دوای ئەوە وردە وردە کە دەستی پێکردەوە لە دوای کۆڤید 19 لە ماوەی مانگ و نیوێکدا وابزانم یانزە یاری ئەنجام درا، ئەڵێن ئەمە پڕوکێنەر بوو بۆ توانای جەستەیی، تەنان قسە لەسەر ناپۆلیش کرا، ناپۆلی ئاستێکی زۆر زۆر خراپی هەبوو ئەویش بە هەمان شێوە. یەکێک لە گرفتەکانی دەرکردنی یۆڤانتۆس ئەوە نەبوو کە بە هەمان شێوەی ناپۆلی کە خولی ئیتالی فشارێکی زۆریان لەسەر یاریزانەکانیان دروست کرد؟ مامۆستا گیان فشار لەسەر کە لەسەر بۆنە خولی ئیتالی هەیە لە ئیسپانیش هەروا بووە بۆ نمونە ڕیاڵ مەدرید یانزە یاریە لەسەر یەکی کرد هیچیشی نەدۆڕاند یعنی ئەوە بوو خولی ئیسپانی پێبرد و لە کاسکەی لە بەرشلۆنە برد بەڵام ڕاستەکەی یوڤانتۆس کاسەکەی برد و بە مورتاحیش هاتووە کاسی بردووە بە عەزەمەتەوە هاتووە بەڵام یەکێکی وەکو ناپۆلی لەوانەیە تووشی ئەم کۆڤید نۆزدەکە هەموو وڵاتانی هیلا کردووە نەک خولی ئیتالیا ئیسپانیا ئینگلیزی هەمویان هەروا بوون بگرە لەوانەیە خولی ئینگلیزی قورستر بوو بێ بۆ ئەوان کە چەند دەورەیەکیان هەیە دەورێکیان زیاترە لەوان و یاریەکانیان کردبێ بەڵام ئەمە ناگاتەوەی بڵێن یوڤانتۆس ماندوو یان بەرامبەرەکەی لیۆنە نا بەڵێ لیۆن لە ئیسراحەتا بوو بەڵام لیۆن ئەوە نییە بێتە ڕکابەری یوڤانتۆس ئەوە ینی چوار مانگی ژاری نەکات یوڤانتۆس لە خود دەوریا بێت یوڤانتۆس ئەمەلی بردنەوەی زیاترە من ینیەوە بۆ گێڕمەوە کە لەوانەیە حساب نەکردبوون بۆ بۆ لیۆن بوو بەو بەو نمەتەواتنە ساحەوە کە لیۆن فرقێکی ئاسان بێ بۆ ئەوان بەڵام ئەوە کە دیمانەوە بوو. مامۆستا سۆران دەگەڕێمەوە بۆ لات بۆچوونی وەرزشکارانی سلێمانیش هاوکارمان محەمەد لەگەڵا بێت کە بۆچوونی وەرزشکارانی سلێمانیشمان بۆ وەرەگرێت لەسەر خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا و بە تایبەت لەم کاتەدا کە وەکو گوتمان کاتی پشووە بەڵام ئێستا یاریەکانی خولی یانە پاڵەوانەکان بەڕێوە دەچن. محەمەد ئەم کاتەت باش و پێم خۆشە پێشبینیش وەربگریت ئایا پێشبینی وەرزشکارانی سلێمانی بۆ ئەم ساڵی خولی یانە پاڵەوانەکان کێ دەبێتە پاڵەوان یا بەلانی کەمەوە کێ دەچێتە یاریی کۆتایی ئەو دوو یانەیە؟ ڕێبینیار بەیانی تۆ بەیانی میوانە بەڕێزەکە و باش بۆ قسەکردن لەسەر خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دیارە ئێوە ئەوەی من گوێبیستی بووم چەند ڕاوبۆچوونێک و چەند شیکردنەوەیەک لەگەڵ میوانە بەڕێزەکە ئەنجامدا من پێم خۆشە قسە لەسەر کاریگەری ئەو ئەنجامانە بکەم کە ئێوە قسەتان لەسەر کرد بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە مامۆستا عەباس فەرەجم لەگەڵە ڕاهێنەری یانەی سیروانی نۆ ڕاهێنەری ئەفرۆدێتی کچان. مامۆستا عەفو ببورە ڕاهێنەری یانەی سیروانی نوێ کچان. مامۆستا عەباس یاریەکانی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا با بڵێین چەند ئەنجامێکی با بڵێین جیاوازی لە ساڵانی ڕابردوو بەدی کرا لەو یاریانە هۆکاری ئەم ئەنجامانە چین؟ هۆکاری ئەم یاریانە چین کە با بڵێین جیاواز لە ڕاوبۆچوونی بینەرانی تۆپی پێ یاریەکان بینران؟ بەڵێ بێگومان بەیانی ئێوە باش بەیانی هەموو بینەرە ئازیزەکانی گەلی کوردستان باش ئێمە باسی خولێکین کە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپایە ئەمساڵ ئەو خولەی کە ماوەیەکی زۆر دوور و درێژ ڕاگیرا کە ئەمە کاریگەریی زۆر زۆری هەبوو لەسەر سەرجەم یاریزانەکان و ڕاهێنەرەکان چونکە بەڕاستی تۆ وەکو ڕاهێنەر هەمیشە پلانی خۆت دائەڕێژی بۆ بە درێژایی ساڵەک بۆ ئەو چەند مانگەی کە لەبەر دەستایە کەوا تۆ بەشداریەکەی لە خولی ناوخۆی وڵاتەکەت و هەروەها بەشداریەکەی لە خولێک کە خولێکی گەورەیە و سەرجەم یانە پاڵەوانەکانی یانەکانی وڵاتەکانی خۆیان ڕکابەری لەسەر دەکەن. بە بە حوکمێک کە کۆڤید 19 بەڕاستی کاریگەریی زۆری کردە سەر وەرزش بە گشتی لە هەموو جیهانە و تۆپی پێش بەدەر نەبوو لەوە بینیمان تەنانەت خولەکانی ناوخۆ کە ئێستا بەبێ هاندەر بەڕێوە ئەچێ کەوا ئێمە هەمیشە وتومانە هاندەر یاریزانی ژمارە دوانزەیە لەناو یاریگایە و کاریگەری زۆری هەبوو لەسەر تیمەکان و لەسەر یاریزانەکان تەنانەت یانەکانی بێبەش کرد لەوەش کەوا هاندەرەکانیشیان لەناو یاریگاکەیا بەشدار بن. وە هەروا بینیمان تەنانەت ئاستی یاریزانەکان و دانیشتنی یاریزانەکان ئێمە خۆمان ڕاهێنەرین زۆر جار کە ئێمە ئەڵێن بە ئۆنلاین لەگەڵ یاریزانە قسە ئەکەین و یاریزان ئەخەینە ناو بواری ڕاهێنانەوە بە ئەوە ئەوە وەکوو نابێت کەوا ڕاهێنەر ڕاستەوخۆ لە ناو یاریگا لەگەڵ یاریزانەکان هەبێ ئەمانە هەمووی کاریگەری کردە سەر یاریزانەکان و هەروەها پلان و تەکتیکی ڕاهێنەرەکانیش کەوا تۆ ڕاستەوخۆ لەگەڵ یاریزانەکەنە تەعامول ئەکەی لە ناو یاریگاکە تۆ هەڵەکان لە کاتی ڕاهێنانە چارەسەر ئەکەی بۆی کە خۆت ئامادە بکەی بۆ یاریگاکان. بینیشمان بەڵگە لەسەر ئەوە ڤاران کە یەکێکە لەو یاریزانانەی کەوا چەندین یاری کۆتایی بەشداری کردووە و خۆی کاریگەری کردە سەر تیمەکە و ڕیاڵە کە خاوەنی زۆرترین نازناوە لە سەر ئاستی خولە یانە پاڵەوانەکانی ئەوروپا کرایە دەرەوە بە دوو هەڵەی ڤاران. ئێمە لە ئاستی گواردیۆلا کەم ناکەینە بەڵام لە هەمان کاتە تۆپی پێیانی هەڵە کە تۆ هەڵی زەق وا بکەی و یاریزانێکی وا بەناوبانگ و تەنانەت من خۆم لەو یاریە تحلیل ئەو یاریە مەکرا ئاماژەم بووە کەوا زۆر جار ڕاهێنەر ڕاهێنانێکی تایبەت بەو شێوازە ئەکات کاتێک هێرشبەر فشار ئەکاتە سەر بەرگریکار بەرگریکار چۆن خۆی ڕزگار بکات لەو فشارە ئەمانە هەمووی بینیمان ڕەنگدانەوەی هەبوو لەسەر ئەو ئەو خولە بە گشتی و هەروەها ئێستا کە دەستیشی پێکردوێتەوە ئەبینین ئەو تام و چێژەی نییە یارێکی زلهێزمان بینی لەم ڕۆژانە لێیان ڕیاڵ مەدرید و ماستی بەڵام لە ئاست چاوەڕوان نەکراو بەڕاستی بینیمان تەنانەت یاریزانەکانیش و ئاستیان پێشکەش نەکرد. مامۆستا عەباس فەرەج ببورە هۆکاری ئەم یانی بینینە هۆکاری ئەم ئاستە کە ئێوە باسەکەن هۆکاری ئەمە کە بە گرنگترینیان یانەی ڕیاڵ مەدریدە ئێمە باسێکین کە لە خولەکەیە با بڵێین بە شێوازێکی با بڵێین نەویستانە نەخوازراوانە لە خولەکە کرایە دەرەوە هۆکار چییە ئەمانە هۆکاریان چییە ئەمیانە بەهێزانە ئاوا کشانەوە؟ بەڵێ من ئەتوان بڵێم هۆکارەکان دووانە یەکێکیان ئەو کۆڤید 19 ئاماژەمان پێ یەکی تریان زیدان کاتێ هاتووتە سەر یانی ڕیاڵ مەدرید و ڕاهێنانی پێکردوون و ئەرکی مەشق و ڕاهێنان دووبارە گرتە ئەستۆ یانەکە بەڕاستی پەرتەوازە بوو یانەکە بینیمان تەنانەت پارساڵیش بە هەمان شێوە کرایە دەرەوە لە خولی یانە پاڵنەکانی ئەوروپا لەسەر دەستی ئایاکس ئەمە ئەمە کاریگەری تەواوەتی بوو ئێستا زیدان لە مەرحەلەی تەکوینایە لە مەرحەلەی دروستکردنی ڕیاڵێکی داهاتووە توانی لە خولی ناوخۆی خۆیان پلەی یەکەم بەدەست بێنێت توانی کاسی سوپەری ئیسپانی بەدەست بێنێت کە ئەمانە ئەنجامێکی باش بوو بۆ زیدان. مامۆستا باسی خولی ناوخۆ کرد ببورە لە خولی ناوخۆ یانەی ڕیاڵ مەدرید ئاستێکی زۆر باشی پێشکەش کرد یانزە یاری نەدۆڕا لەسەر یەک بەڵێ. بۆ لە ئەبتاڵ ئەم ئەنجامەی هەبوو؟ بە دیاریکراوی ئێمە باسی یانەی ڕیاڵ مەدرید دەکەین، یانەیەکی بەهێزی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. بەڵێ بێگومان خولی ئیسپانی خۆت دەزانی دوو جەمسەری بەهێزی هەیە کەوا بەرشەلۆنە و ڕیاڵ مەدریدە. هاو ساڵە بەرشەلۆنە ئاستی باش نەبوو بێ ئەوە ڕیاڵ مەدرید ڕکابەریی سەرسەخت بوو توانیویەتی جامەکە بەدەست بێنێ. ئەمساڵ لە هەمان کاتە بینیمان کەوا بەرشەلۆنەش بەڕاستی ئەو ئاستەی پێشکەش نەکرد لە ماوەیەکی زۆر زۆر کەمە دوو ڕاهێنەری گۆڕیوە ئەمە هەر کاریگەری زۆر زۆر کردۆتە سەر نەفسیەتی یاریزانەکان چونکە بڵێی تونێڵی تۆپی پێ تەنها تەکتیک نییە زۆر شت هەیە زۆر بوار هەیە ڕاهێنەر ئیشی لەسەر ئەکا ڕاهێنەرێک کەوا لە لەناکاوە بێتە ناو کاری مەشق و ڕاهێنانی ئەو تیپە و تۆ خوێندنەوەکی تەواوت نەبێت لەسەر یاریزانەکان ئەمە کاریگەری ئەبێت لەسەر ئەنجامی یاریزانەکان بەرشەلۆنە ئەو ئاستەی نەبوو کەوا بڵێین هەمووی چاوەڕوانەکرا ئاستی پار و پێرارەوانە کە بینیمان تەنانەت بەرشەلۆنە لە خولی یانە پاڵەکانی ئەوروپا لەم شەوانە یاریی بردۆتەوە بەڵام ئێستاش لە ئاست ئەو متمانەی نییە کەوا بتوانین بڵێن بەرشەلۆنە بەرشەلۆنەی ساڵانی پێشووە کە توانیی جامێک دووان لە سیان لەسەر یەک بەرێ بێگومان ئەمانە هەمووی کاریگەری کردووە سەر تیبەکان ریال مەدرید منافسە زلهێزە بە قوتەکەی لەو ئاستیانە بۆیە توانی خولی ناوخۆکەی بەرێت. مامۆستا بۆچوونی خۆ لەسەر یاریە بەهێزەکان کە چەند یاریەکی زۆر حەسم زۆر بەهێز ماوە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. بۆچوونی تۆ چییە لەسەر ئەو یاریانە؟ بەڵێ بێگومان یانە باڤاریەکە بایرن ئێمە چەند ساڵە ئەیبینین ئەو ئاستە جێگرەی هەیە ئاستێکی زۆر باشی هەیە خاوەنی چەندین ئەستێرەیە تەنانەت چەندین ڕاهێنەریشی پەلکێش کردووە یەکێ لەوانە گواردیۆلە کە ئێستا خۆی ڕاهێنەری مانستیە بینیومانە هەموو ساڵێک ئەم ئاستە باشەیش پێشکەش کردووە بەڵام لە هەمان کاتا ئەنجامی بەدەست نەهێناوە ئەمساڵیش دیسان کەوتۆتە ئەرکێکی قورسەوە کەوا تۆ یان بەرامبەر بەرشەلۆنە یاریەکەی بەرشەلۆنە کە ئەمساڵ هەموو شتێکی لەدەست داوە چاوەڕێی ئەوە کا کەوا دیسان بکەوێتە ناو ڕکابەری خولە ئەوروپیەکانەوە بتوانێت چامپۆنزلیگ بەدەست بێنێ لە هەمان کاتە تۆ لەولاوە گواردیۆلا هەیە کە بە هەمان شێوە هەم خوێندنەوەیەکی باشی هەیە بۆ بایرن چونکە پێشتر ڕاهێنەری ئەو یانەیە بووە ئەمانە کاریگەری ئەبێت ئێمە ئەتوانین بڵێین چەند یاریی کۆتایی ئەبینین یەکێ لەوانە بایرن و بەرشە و هەروە براوەی ئەو دوانە کە بەر براوی مانستی و یانەکەی تر ئەکەوێ ئەمانە کاریگەری ئەبێ لەسەر لەسەر خولەکە بە تەواتی وە لەو لاشەوە ئەبینین فرسەتێکی باش بۆ پاریس سان جێرمان وەها ئەتلەتیکۆ مەدرید وە لەم لاشەوە بینین لایبیزیک و ئەتەلەنتا کە ئەوانە ئەتوانین بڵێین ئەسپی ڕەشی خولی یانە پاڵەکانی ئەوروپایە و توانیویانە خۆیان بگەیەننە ئەو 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 ئاستە ئەمانە هەمووی چەند یاریی بەهێز ئەبینین و چاوەڕوانی موفاجەئەش ئەکەین کێ لەو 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 بڕوایە بوو کەوا ئەیاکس پارساڵ بگاتە چوارگۆشە و بەو شێوازە یاری بکا بەڵام بە ڕیمۆنتادا بکات و تۆتنهام ڕیمۆنتادای لەسەر بکات و بکرێتە دەرەوە ئەمساڵ بە هەمان شێوە توانین بڵێین لەواچێ ئەتەڵەنتا یاخود لایبیزیگ موفاجەئە بن و پاریس سان جێرمان یاخود ئەتلەتیکۆ مەدرید بکەنە دەرەوە لە هەمان کاتا بیرمان نەچێ ئێمە لە خولەکەیا ڕاهێنەرێکی تیایە کەوا سیمیۆنیە ڕاهێنەرێکی بچوک نیە ڕاهێنەرێکە هەم چەند ساڵە لەسەر یەک توانێتی ڕکابەری ڕیاڵ مەدرید بکا دوو ساڵ لەسەر یەک توانێتی بگاتە یاری کۆتایی و هەروەها ئەمساڵیش بیرمان نەچێ پاڵەوانی پێشووتری کرۆتە دەرێ خولەکە کەوا لیڤەرپوولە ئەمانە هەمووی ئەبینین خۆی کۆکاتە بەڵام لە هەمان کاتە هەڵەش قبوڵ ناکرێت چونکە یاریەکان ڕۆشتن و هاتن نیە تۆ بە یەک یاری ئەبێت چی پلان هەیە چی تەکتیک هەیە ڕاهێنەر لەوێ جێبەجی بکا هەڵە کردن قبوڵ نیە لەواچێ تۆ بە یەک هەڵەی وەکو ڤاران بینیومان یانەکەت بکرێتە دەرەوە بێبەش بووی لە بەدەستهێنانی ئەو خەونە گەورە کەوا خولی یانە پاڵەوانەکانی ئەوروپایە. مامۆستا چوار یانەی بەهێز ڕکابەری بەهێز ئەکەن پاریس سان جێرمانە ئەتلەتیکۆ مەدریدە کە ڕێگەی ئەمان ئاسانترە لەم لاشەوە بەرشەلۆنە و با بڵێین بایرن میونخە کە چەند ساڵێکە ڕکابەریەکەن بۆ بەدەستهێنانی نازناوەکە بەڵێن ئەنجامی لە چوارگۆشەی زەرینە ئەنجامی ئەم چواریانە چی ئەوێ بەڕای؟ بێگومان هەمیشە موفاجە هەیە لە تۆپی پێ خۆمان باش ئەزانین کەوا زۆر جار بە تایبەتی لە خولی یانە پاڵەکانی ئەوروپا من ئاماژەم پێیا لە خولی ناوخۆکان زۆر جار ئەزانین کە یۆڤی یەکەمە بێ لە خولی ئیتالیا پاریس لە خولی فەرەنسی لەم لاوە ڕیاڵ یا بەرشە لە خولی بڵێین ئیسپانی لەو لاوە بایرن یا دۆرتمەند لە خولی ئەڵمانی بەڵام لە خولی یانە پاڵەکانی ئەوروپا چۆ تۆزێ پێشبینی زۆر زۆر قورسە ئێمە سەری من ئاماژەم پێ ئێستا هاندەر نییە هەروەها لە هەمان کاتیشا ڕاهێنەرەکان بەڕاستی یەک یاری لەبەر دەسایە ئەبێ لەم یارییە چی هەیە بیخاتە سەر سەر مەسرەحەکە یاخود سەر ستەیجەکە کەوا یایزانەکان هەڵە نەکەن و یاریزانەکان ئەو بارودۆخەی کە تێی کەوتون لە کاتی کۆڤید 19 و ئێستا هاتونەتەوە ناو کەش و هەوای پاڵەوانەکە کە ئەمە خولی ئەوروپایە ئەمانە هەمووی کاریگەری ئەبێ بەڕاستی ئەرکی ڕاهێنەرەکان قورسە من باسی ئەوەم کرد بایرن یەکێ بووە لەو یانانەی چەند ساڵە لەسەر یەک کۆڤید 19 نەبوو ئاستی باش بوو بەڵام کراوەتە دەرەوە لە خولی ئەوروپا ئایا ئیتر زۆر جار ئەڵێن هەڵەی داوەر بوو یا هەر شتێک بووە بایرن نەیتوانێت جامەکە بەدەست بێنێت لەگەڵ کێشە لەگەڵ گواردیۆلایەکەوە ئەو ئاستە باشەی لەگەڵ بەرشلۆنە پێشکەش کرد و ئەبتالی بەدەستهێنا بۆ بەرشلۆنە. کەواتە ئێمە ئەو یارییانە ئەگەڕێتەوە سەر جگە لەوەی کە یاریزانەکە ئەرکێکی قورسی ڕاهێنەرە کەوا بتوانێت یاریزانەکانی ئامادە بکا بۆ ئەو یارییە، یاریزانەکەی ئامادە بکا کە تۆ یەک یارییە بیهێنیتە ناو کەش و هەوای یاریەکە، ئیش لەسەر نەفسیەتی ئەو یاریزانە بکەی، ئەمانە هەمووی ئەبینین لەم لەم یارییە و کەواتە تۆ لەم لە ماوەی سێ ڕۆژا ئەبێ ئیتر یەکلا بێتەوە کەوا ئەو چەند فرقەیە کێن بچنەوە دیسان یاری کۆتایی بکەن یاخود چوارگۆشە بکەن. زۆر سوپاس زۆر سوپاس بۆ مامۆستا عەباس فەرەج. ڕاهێنەری کچانی یانەی سیروانی نوێ ڕێبینیار ئەمە ڕاوبۆچوونی وەرزشکارانی شاری باشە زۆر سلێمانیە لەسەر سپاس خولی یانە محەممەد پاڵەوانەکانی سپاس بۆ ئەوروپا. میوانەکەش بورە کاتمان زۆر زۆر کەمە لەبەرو چینۆ لای میوانەکەی هەڵەبجە سپاس بۆ تۆ مامۆستا عەباسیش کە بە شێوەیەکی ڕاستەخۆ لە سلێمانیەوە لەگەڵمان بوو مامۆستا سۆران ببورە دەگەڕێمەوە بۆ لای تۆ زۆر باسیان کرد حەمە لەگەڵ مامۆستا عەباسە زۆر باسی بابەتەکانیان کرد ئەو پرسیارانەی کە من ماومە بیکەم ئەوەی کە پێشبینیتان بۆ قۆناغی داهاتوو بە تایبەتی ئێستا بۆ نمونە ڕیاڵ مەدرید و یۆڤانتس و لیڤەرپوڵ دەرکراون لەمانە هەست ناکەی بۆ نمونە لە تیروپشکەکەشا زوڵم لە زۆر یانەکان کرا لەم لاوە بۆ نمونە بەرشەلۆنە و مانچستەر سیتی و بایرن میونخ ماوە، لە بەری ئەو بەرەوە لایزبیگ و پاریس سان جێرمان و ئەتلەتیکۆ مەدرید و ئەتلەنتایە، یانی تۆ تا ڕادەیەک ئەمە باڵانسی باڵانس نەپارێزراوە لە ڕووی یانە گەورەکان. بەڕاستی هەر خشتەی قۆناغی شانزەکە دادپەروانانە نەبوو، چونکە ئەگەر بوایە ڕیاڵ مەدرید و یوڤانتۆسیش بمانایەتەوە یەکجار قورسە بوو لەم هەموو نادی عەریقە، لەو لاشەوە تەنها پاریس سان جێرمان و ئەتلەتیکۆ مەدریدن ئێستا لە قۆناغی چوار هەشتیشاین لە هەشتەکە چواریان لەم لاوە هەر چواریان مڕەشەحن بۆی کە کاس بەرن لەو لاوە بەس تەنها پاریس سان جێرمانە ئەتلەتیکۆ مەدریدیش ئەمساڵ ئەو ئەتلەتیکۆ مەدریدی پار و پێرار نییە. منیش هەموو شارعی وەرزشەوەیە کە ئەم خشتەی یاری ئەم قورعەیە دادپەروەر نەبوو لە مەسڵەحەتی تیپە گەورەکان نەبوو هەموو تیپە گەورەکانی یا بە یەکە بەڵام لە ئاخیریشدا هەر دەبێ دوام بچنە کۆتایی لێرە بێ و لە قۆناغی چواری بێ هەرەبێ بەرە یەکەوتن هەبێت بەڵام ئیسا ئەتڵەنتایش کە هاتۆتە ئێوەوە یانی بە هەق و ئارەقی ناوچوی خۆی هاتەوە نییە بە بەری یاریزانێکی زەعیف کەوتبێ یان ئەوە نەبووبێ ئەمساڵ ئەوەی ئەتڵەنتا پێشکەشەکات وەک ئەتلەتیکۆ مەدریدی پار و پێرارە کە بوو بە مفاجئەی خولەکان و ئەهاتە یاری کۆتایەکان لەو لاوە لایبزیکی ئەڵمانیە بەڕاستی ئەمساڵ ئاستێکی زۆر نایە پێشکەش دەکات هەم لە خول ئەڵمانیا کە منافس بوو تا جەولەکانی ئاخیر هەم لە ئەبتاڵی ئەوروپاش کە یاریی زۆر باشی کرد و بگرە و کۆمەڵی کەوانی تیابوو هەردووکیان سەرکەوتوون بۆ ئەم قۆناغی هەشتیە ئەم شتانە بڵێن لە لە قورعەی قۆناغی هەشتا هەیە دادپەروەر نەبوو بەڵام ئەوانیش بە کەم نین لەم قۆناغەدا ئەوانیش ئامادەکاری باشیان کردو و ئەمساڵ یەکێکن لە ئەو نادیانەی کە چاوی هەموو وەرزشکاری جیهانی لەسەرە. باش مامۆستا سۆران بابەتێکی دیکە دەستپێکردنەوەی خولی نوێی وەرزەکانی خولە ناوخۆیەکانی وڵاتان ئەبێت ئێستا لەم کاتانەیا هەنگاو بە هەنگاو یانی یانەکانی دیکە دەستیان دەکرد بۆی کە خۆیان ئامادە بکەن بۆ وەرزی نوێ بەڵام تا ئێستا لە خولی یانە پاڵەوانەکانە ئێوە پێشبینیتان بۆ وەرزی نوێی خولی ناوخۆی یانەکان کەی دەست پێکاتەوە یانەکان مەجالی ئەویان دەبێت پشوو بەن بە یاریزانەکانیان دواتر ڕاهێنان دەست پێ بکەنەوە؟ جیاواز دەبێت ئەمساڵ دەستپێکردنەوەیان پێم وانیە ئەو ئەو سەیفەکەیان نەکرد کە بۆ نمونە سەفەریان نەکرد ئەڵمان ئەمریکا کە خولێکی دۆستانیان نەکرد یان لە ئوسترالیا لە شوێنێک ئامادەکاریان نەکرد بۆ ساڵی ئایندە ئەمساڵ بە تایبەت ئەم نادیە گەورەکان ئەو مەجالیان نابێ یعنی دەستپێکیان زۆری وڵاتانیش دیاریان کردووە لە هیوایانەیە لە ئەخیری مانگی هەشتا هیوایانەیە لە سەرەتای مانگی نوایە ئەمە زۆر تەئسیری هەیە لەسەر نادیەکان بگرە لەسەر بە تایبەتیش لەسەر یەک شت کە بۆ نمونە ئینتقالاتی یاریزان ئەکرێتەوە دوو یاریزان ڕۆکات هەچ نادیەک سیاردا ئیسجامێکی باش پیا ناکات لە سەرەتای وەرزیە ئاستێکی باش پێشکەش ناکات ئەم دەورانی کە دەکرایەوە لە هاویندا کە لەم کاتەیە کرایەوە بۆ نمونە لە وڵاتانی ئەمریکا و ئوسترالیا وانە ئەمە زۆری بۆ بوو کە ئەم یاریزانە تازانە کە دێن ئەم نادیانەوە ئیسجامێکی باش لەگەڵ یاریزانەکانە پیا بکەن تەعاروفێ بکەن خۆیان ئامادەکەن بۆ خول بۆ سەرەتای وەرزی نوێی وڵاتەکەیان، بەڵام ئەمساڵ ئەوە نا بە قەناعەتی من ئەوە نابینرێ، هەر لە وڵاتەکانی خۆیان یان لە دراوسێیەکی خۆیان ئامادەکاری ئەکەن بۆ ئەوەی کە سەرەتایەکی نوێ لە وەرزی وڵاتەکەیان دروست کەن، ئەویش هەمووی بە بۆی بۆی ڤایرۆسی کرۆناوەیە، ئەگەر بێت و شەپۆلی دووەمیش هەڵنەیاتەوە، ئەگەر ئاوایش بێت کە بەبێ جموور بێت تام و چێژی نامێنێت. بەڕاستی ئێستا ئەبتاڵی ئەوروپایش جیاوازە و خولی ناوخۆیەکانی جیاواز دەبێت ئەمە زۆر تەئسیری کردۆتە سەر هەم خولەکان و هەم هەموو بە ئەبتاڵی ئەوروپا بە ئیتحادی ئەوروپا بە هەموو خولەکانەوە. سوپاس بۆ سۆران مەجید کە بە شێوەیەکی ڕاستەوخۆ وەک شیکەرەوەیەکی وەرشی لە هەڵەبجە لە پارێزگای هەڵەبجەوە لەگەڵمانە بووی. سپاس بۆ بەشداری کردان لەم تەوەرەیە. دەچینە لای کۆتا تەوەری بەرنامەکەمان، تەوەری سێهەم قسەکردن دەبێت لەسەر بابەتی پەروەردەیی. دوو بابەتی گرنگمان هەڵبژاردووە، لە دوو بەشی جیاواز قسەی لەسەر دەکەین. لە بەشی یەکەم ئەو هەڵانەی ساڵانە لە پرسیاری کۆتایی وەزارییەکان، ئەوەی کە پێی دەگوترێت بەکەلۆری، دووبارە دەبێتەوە. ساڵانە ئەم گرفتە هەیە. لەگەڵ ئەوەی کە بەڕێوەبەرایەتیەکی تایبەت لە نێو وەزارەتی پەروەردە هەیە بە تاقیکردنەوەکان، چەندین پسپۆر لەو شوێنە کار دەکەن و چەندین مامۆستای پسپۆریش هاوکار دەبن لە دانانی تاقیکردنەوەکان. بۆ ساڵانە ئەم گرفتانە دروست دەبێت؟ کێن ئەو پرسیارانە دادەنێن کە بەم شێوەیە ئەم گرفتە دروست دەبێت ساڵانە دڵەڕاوکێ بۆ خوێندکاران دروست دەبێت؟ ئایا ئەم لیژنانەی کە تاقیکردنەوەکان دادەنێن سزا و پاداشتیان هەیە کە گرفتێکی وا دروست دەبێت؟ ئەگەر سزا و پاداشت هەبێت بۆ ساڵانە ئەم بابەتە دووبارە دەبێتەوە؟ لە بەشی دووەمی بەرنامەکەشمان قسە دەکەین لەسەر کاریگەریەکانی کۆڤید 19 وای کردووە کە تا ئێستا ڕوون نییە وەرزی نوێی خوێندن بۆ ئەمساڵ کەی دەست پێ دەکات. دەکرێت وەکو ساڵی ڕابردوو وەرزی نوێی خوێندن تێبپەڕێنین، بێگومان ئەمە زیانێکی گەورە دەبێت. ڤاکسین تاوەکو ئێستا بۆ کۆڤید 19 نەدۆزراوەتەوە. لەگەڵ ئەوەشدا خوێندنگاکانی ئێمە خوێندنگای زۆر قەرەباڵخن، دەڵێ مەترسی گەورە دەبێت ئەگەر لەم کاتەیا خوێندن دەست پێ بکرێتەوە. وەزینەی خوێندنیش نزیک بۆتەوە، ئەی چی بکەین؟ ڕای مامۆستا پسپۆڕەکان لەسەر ئەم بابەتە وەردەگرین بە میوانداری هەریەکە لە بەڕێزان مامۆستا ئومێد عەلی سەرپەرشتیاری پسپۆری عەرەبی و مامۆستا لەنجە ئەحمەد مامۆستای وانەی ئینگلیزی. ڕۆژتان باش و بەخێر بێن. زۆر سوپاس. مامۆستا ئومێد بەو حوکمەی کە بەڕێزتان زیاتر ئاگاتان لە پرسیارەکانی بەکەلۆری هەیە و سەرپەرشتیارێکی پەروەردەیشن بۆ ساڵانە ئەم هەڵانە لە پرسیارەکان دووبارە دەبنەوە پرس بە کەسانی پسپۆری وەکو ئێوە دەکرێت لە دانانی پرسیارەکان؟ سوپاس بۆ ئەم دەرفەتە، دیارە ئەو لیژنەیەی کە دروست ئەکرێت دروست ئەکرێت لیژنەیەکی دائیمیە بەردەوامە، ئەو لیژنەیە لە هەموو پارێزگاکانە بریتیە لە سەرپەرشتیاری پسپۆڕی بۆ هەموو هەر هەر پسپۆڕیەک و هەر بابەتێک سەرپەرشتیاری خۆی هەیە، ئەمانەش لە لە سەرەتای ساڵەوە دەست دەکەن بە گەڕان و و ئەو مامۆستانە دیارییەکەن کە پرسیارەکان دائەنێن دواتر لە ژێر سەرپەرشتی ئەو سەرپەرشتیارانە ئەبێت ئەوان با بڵێین پیاچوونەوەی بۆ ئەکەن بۆ پرسیارەکان و دواتر پرسیارەکان بەو شێوەیە دانرێت و بڵاوەکرێتەوە بەداخەوە ئەوە چەند ساڵێکە هەڵەی هەڵەی تیا دروست دەبێ ئەتوانم بڵێم تەنها هەڵە نییە کۆمەڵێ شتە جگە لەوەی کە هەڵە بڵێین هەڵەی تیایە و هەندێک پرسیار هەیە دەرەکییە و ئەتوانم بڵێم لە هەندێک حاڵەتیشا ڕەنگە پرسیاری ورد و فکریش بخرێتە قاڵبی ئەوەی کە هەڵە بێت و یاخود خاریجی بێ. ئەمانە بڵێین لەم چەند وەڵا ئەوە ساڵەی سەرنجی ئەخیرا. ڕاکێشا مامۆستا ببورە یەک پرسیاری دەرەکی بۆ کە چونکە هەمیشە وەزارەتی پەروەردە خۆی ئەڵێ ئەڵێ پشت بەو پڕۆگرام بەستن کە بۆم ناردوون پرسیاری دەرەکیتان بۆ ناهێنمەوە دوو بۆ بابەتی ئەگەر وردی و فکر بێتەوە تۆ بڵێی نا نابێ ئەبێ من بە هەڵە هەژمار بکرێت یانی ئەبێ خوێندکارەکامان ڕابهێنرێت لەسەر ئەوەی کە تەنها بابەتی لەبەرکردن بێ بیرکردنەوەیان نەبێ کە ئەمە لە پەروەردەیا وابزانم بەداخەوە لەم چەند ساڵەی دوایی کۆتاییە شتەکان وای لێهاتووە مامۆستا لە ناو پۆلە با بڵێین بابەتەکە وەکو چۆن ئەڵێ هەمووی بڵێین بە شێوازێک ئامادەیەکا و بۆ قوتابیەکەی دائەنێ کاتێک کە با بڵێین لەو لەو شێوازەی پرۆگرامەکە دەرەچێ ئێمە پرۆگراممان هەیە مەنهەجمان هەیە مەنهەجە خۆی میکانیزمێکی وای تیا دانراوە کە با بڵێین قوتابی بیر بکاتەوە بۆی کە داهێنان بکا، بۆی ئاستەکانی بلۆم بتوانێ جواب باتەوە، بۆی کە بەپێی ئەوە بڕوا. بەڵام لەم ساڵانەی ئەخیرا مامۆستاکانمان تا ڕادەیەک ئەمەیان نەکردووە، زیاتر بەرەو بیرهێنان، هەر تەنها بە بیرهێنانەوە ڕوونتر بێ. پرسیارەکە بکەم، مامۆستاکان ئیعتیمادیان بەس لەسەر ئەوەیە پرسیاری بەکەلۆری ساڵانی دیکەیان کۆکردۆتەوە و خوێندکارەکان لەسەر ئەوە ڕادەهێنن یان لەسەر پڕۆگرامی خوێندنەکە بۆ ئەوەی کە داهێنانی تیا بکەن؟ یانی بابەتەکە لەسەر ئەوەیە کە نمرە بەدەست بێنن یان بێگومان بابەتەکەیان تێبگەن. بۆ بەدەستهێنانی نمرەیە یانی مامۆستاکانیش لەگەڵ ئامانجی قوتابیەکەیە کە بۆ بەدەستهێنانی نمرەیە لەبەرئەوە سەیرەکەی بەس تەنها ئەمە قوتابی خەلەلێکی برێ گەورە نیە؟ خەللێکی گەورەیە یانی ئەو کاتە ئاستی بیرکردنەوەی قوتابی تۆ ئەکوژیت یانی مەودای بیرکردنەوەی نامێنێ کە بەس بیر ناکاتەوە داهێنانی نیە ئەو کاتە مامۆستا پرسیارەکانی عەرەبی ببورە تۆزێک لەبەر کاتەکە هەنێک پرسیار بەپەلەکەم پرسیارەکانی عەرەبی جگە لەوەی کە بڵاو کرایەوە هەندێک پرسیاری دیکەش هەیە کە دەڵێن هەڵەیە جیا لەوەیش کە بڵاو کراوەتەوە لە چین لە عەرەبیە. بەڵێ لەم با بڵێین پێرێیە بە هەمان شێوە هەندێک پرسیاری کەش کە با بڵێین ڕاو بۆچوونی لەسەر بوو قسە قسەی لەسەر بوو هەرچەندە من وەکو خۆم من باشە بە هەڵەی تێناگەم. مامۆستا تۆزێک خەلەلی دەنگیمان هەیە تا چاکی بکەین ببورە دەچمە لای مامۆستا بەڵێ. لەنجە مامۆستا لەنجە ئەی ئەو گرفتانەی وەکو ئێوە خۆتان یانی پسپۆرێکن و چەند ساڵێکە وانە دەڵێنەوە ئەم گرفتانە بۆ ساڵانە دووبارە دەبنەوە ئەمە یەک دووهەمیش لە وانەی ئینگلیزی جگە لەوەی کە بڵاو کرایەوە قسە لەسەر ئەوەیە کە دەڵێن ئەوەی کە وەزیری پەروەردە خۆی بڵاوی کردەوە وتی ئەم نمرانە ژمارەکرێن قسە لەسەر ئەوەیە ئەڵێن هەڵەش دیکەشی تیایە. سەرەتا سڵاوتان لێبێ سڵاو لە ئێوە لە بینەرانیش سپاس بۆ ئەم دەرفەتە ئەم ساڵانە ئەم هەڵانە دووبارە ئەبێتەوە بەڕای من هۆکاری سەرەکی ئەمە ئەم ئەم کێشەیە ئەوەیە ئەو لیژنەیە کە دائەنیشن پرسیارەکان دانن لیژنەیەکن ئیعتیمادی کولیان لەسەر مەنهەجەکە نییە بەڵکو هەنێک مەلزەمەی مامۆستاکانی کەش بەکارەهێنن ئەبینین هەنێک مامۆستا لە مەنهە لە مەلزەمەکەی خۆیا کۆمەڵێک بابەتی نووسیوە کە لە مەنهەجەکەی ئێمەیا نییە لە پۆلی دوانزەیە خاریجی مەنهەجەکەی ئێمەیە ئەمە ئەشێت بە ئەنقەست نەبێت کە ئەم مامۆستایە نووسیوێتی بەڵام دواجار ئەو لیژنەیە کە پرسیارەکان دائەنێن. ئیعتیمادیان لەسەر ئەو مەلزەمانە بووە بە نموونە ئەمساڵ هەنێک پرسیاری خاریجی لە ئینگلیزیا هەبوو لە هیچ کوێ مەلزەمەکە لە هیچ لەنجە یانی ئەو لیژنەی کە پرسیار دائەنێت ئیعتیمادی لەسەر مەلزەمەیە ئیعتیمادی لەسەر ئەو کتێبە نییە کە وەزارەتی پەروەردە دایناوە؟ ئەوەی کە ئەبینرێت ئەوەی کە ساڵانە ئێمە ئەیبینین بەڵێ ئیعتیماد لەسەر مەلزەمەکانە نەک لەسەر کتێبەکە ئێمە یانی تەنانەت ئەوەی کە دەگوترێ بابەتی وەزاریش بووە بە بازرگانی وایە؟ بەڵێ من لەگەڵ ئەو بۆچوونەیام کە بابەتەکەش بووە بە بازرگانی، بابەتی پەروەردەش بووە بە بازرگانی، بۆیە ڕەخنەشم زۆر لە سەر پرسیارەکان هەیە، ئەبینیت هەنێک مامۆستا ئەڵێ ئەمە لە مەلزەمەکەی منا هەبوو، ئەوی کە ئەڵێ ئەمە لە مەلزەمەکەی منا هەبوو، بەڵێ هەموو ئەمانە لە مەلزەمەکانی ئەوانە هەبووە، بەڵام ئایا لە مەنهەجەکەیا هەبووە و ئایا ئەو لیژنەیە کە پرسیارەکانی داناوە ئیعتیمادی لەسەر مەنهەجەکە بووە؟ نەخێر ئەگەر دیقەتی پرسیارەکانی ئینگلیزی باشە بە بەیت. فەرمی لە وەزارەتی پەروەردە مەلزەمە قەدەغە کراوە یانی چی لەسەر مەلزەمە تۆ پرسیار بێنیتەوە؟ ڕێزم هەیە بۆ ئەو بۆچوونە بەڵام مەلزەمەی مامۆستا هەیە ژمارەی سپاردنی پێدراوە ئەگەر ئەگەر قەدەغەیە چۆن ژمارەی سپاردن ئەدرێت بە یانی لە مەلزەمەیەک واقیع مەلزەمەکە هەیە ئێستا؟ ژمارەی سپاردنی وەزارەتی پێدراوە کەواتە نەخێر قەدەغە نییە بۆ بە بە شێوەیەکی ڕەسمی. باشە چی بکەین بۆ ئەوەی کە ئەم گرفتانە ساڵانە دووبارە نەبێتەوە؟ ئەبێ لیژنەیەکی پسپۆر دابنرێت، کە ئەڵێم پسپۆر بەو دانراوە مانایە نا، مامۆستا ئومێد ئەڵێ دانراوە. بەڵێ ڕێزم هەیە، من ناڵێم ئەبێ لیژنەیەکی پسپۆر دابنرێت، لیژنەیەک دابنرێت کە تەنها مەنهەجی کتێبی ئینگلیزی بخرێتە بەردەستیان، بۆ نموونە وەکو وانەی ئینگلیزی بە هەموو ئەو ئەو شتانەی کە هەیانە، هەموو ئەو مەلزەمە و ئەو باکگراوندەی کە هەیانە لەسەر ئینگلیزی بهێنرێتە دەرەوە. بەدەر لەوە تەنها مەنهەجی ئینگلیزی بخرێتە بەردەستیان من وەکو ئینگلیزی قسە ئەکەم وەکو نمونەیەک نەک و پاشان ئەبێت سزا و پاداش هەبێ وەکو تۆ باست کرد و ئەبێ وردبینی تەواوەتی بکرێ پێشەوەی کە پرسیارەکان بخرێتە بەر دەستی تەلەبە چونکە تەلەبە سترێسێکی زۆری بۆ دروستە بێ خۆتە زانی پۆلی دوانزە مستقبلی تەلەبەی لەسەرە داهاتووی تەلەبە لەسەرە پۆلە بنیاتەنرێ کە تۆ یت کۆم لەو کاتە سترێسی بۆ دروست دەبێت کە تەلەبە سترێسی بۆ دروست دەبێت چۆن قەرەبووی ئەم سترێسە ئەکەیتەوە بەوەی کە هەشت تەلەبە هەشت دەرەجەی ئینگلیزی ئەیتەوە بۆی دە دە دەرەجەی عەرەبی ئەیتەوە بەمە ئەو سترێسە ئەو قەرەبووی ئەو سترێسەی بۆ ئەکەیتەوە نەخێ بەڕای من قەرەبووی ئەو سترێسە بە هیچ جۆرێک نەکراوەتەوە هەتا ئێستا هەتاوەکو ئێستا وەکو هەموو شتەکانی تر مەسەلەکان مەسەلەیەکی مادی قەرەبوو ئەکرێنەوە دەرەجەش پێم وایە کە دیسان قەرەبووکردنەوەیەکی مادییە. من پێم وایە بۆ ئەم وەرزە بۆ ئەم بۆ ساڵی نوێی گەورەترین خوێندن وا زیان لە هەروەها ئاستی بۆ خۆی زانستی ئە تۆ بە بەلاش ئاوا دەرەجە ئەیت. ئەمە یەکێک لە خاڵە زۆر زۆر گرنگەکان تۆ سەیری کە بە بێ جیاوازی زیرەک و ئاستی نزم دەرەجە ئەیاتەوە بە تەلەبە لە کاتێکا تەلەبە هەیە ئەگەر لە مەنهەجەکەشا بوایە هێشتا هەر نەیئەزانی ئەو دەر ئەو ئەو پرسیارانە کەواتە ئەمە ناحەقیەکی گەورەیە بەرامبەر بە تەلەبە و با من لەسەر ئەم خاڵە زۆر بە وردی بڕۆم تکایە تکایە ئەبێ قەرەبووی سترێسی تەلەبەش بکرێتەوە لەو کاتەیا نەک تەنها دەرەجەکانی تەلەبەکان و بۆ ئەمە من چەند پێشنیارێکم هەیە ئەگەر ئیجازە بەن پێویستەکە خولی دووهەم وانەکانیان ڕۆژە ناڕۆژێک نەبێت بکرێت بە هەفتەی دوو وانە وەکو قەرەبووکردنەوەیەک بۆ ئەو خەلەلە زۆرانەی کە لە پرسیارەکانی ئەمساڵا هەبوو. یەکێکی کە لە قەرەبووکردنەوە مەعنەوییەکان بریتی بێت لەوەی کە بۆ نموونە لە وەرگرتنی زانکۆ و پەیمانگاکانە نەوە دەرەجەی نەوە نزمترین دەرەجە بێ بۆ وەرگرتن لە بەشی ئینگلیزی بەڵام لە 88 و 89 تەلەبە بتوانن apply بکەن بەڵام تەلەبەی 88 و 89 تێستێک بکرێن ئەمە قەرەبووکردنەوەیەکی ترە بۆ ئەو تەلەبانە کە تووشی سترێس بوون لە کاتی ئیمتیحانا. باشە مامۆستا ئومێد بابەتەکە بۆ ئەوی کە بچمە سەر بەشی دووهەم لە وانەی عەرەبی وەک ئەوی ستلەنجە ئاماژەی پێیا کە هەندێک هەتا ئەکو ئێستا خوێندکاران لەگەڵ ئەوی کە نمرەیان پێدراوتەوە دەنگۆیەکیش هەیە کە دە نمرەی دیکەشیان پێ بدرێتەوە بەڵام خوێندکاران تاوەکو ئێستا ناڕازین دەڵێن هەڵە لە پرسیارەکانی دیکەش هەیە بە تایبەتی قسە زۆر لەسەر عەرەبی و ئینگلیزی کرا من بۆیە بە ئەنقەست یانی ئەم دوو بەڕێزەتم هێنا وتم بۆ ئەوەی کە ئێوە شارەزان لە پرسیارەکان جگە لەوەی کە بڵاوکراوەتەوە هەڵەی دیکە لە پرسیارەکانا هەیە و تۆ لە نزیکەوە ئاگادار بیت لەوە زۆر بە کورتی وەڵام بەیتەوە لە بابەتی سزا هەیە بۆ ئەو کەسانەی کە ئەو پرسیارانەیان داناوە ئێستا بە هەڵاوە بەسەریاندا تێپەڕیوە؟ بەڵێ پار ساڵی ڕابردوو ئەم هەڵانە هەبوو بڵێن جەنابی وەزیر سزای ئەوانەی دا و لای بردن لە و ئەمساڵیش پێم وابێ بە هەمان شێوە لە لەو کارە ئەکا بەڵام من ئەمەوێ ئەوە بڵێم یەعنی هەڵە لە پرسیارا بەو شێوەیە نییە کە کە ئەڵێی هەڵەیە. ئەکرێ بڵێین فیکرییە، ئەکرێ بڵێی وردە، ئەکرێ ئەی بڵێی بۆ وەزارەت چیتە ژێر خاریجییە. باری بابەتەکەوە؟ بێگومان وەزارەتیش کەوتۆتە ژێر فشاری شەقامەوە. لە هەندێک تۆ بابەتە و ناوەندێکی پەروەردەیی گرنگی، بەداخەوە ناوەندێکی زانستی چۆن بەداخەوە ئەکەویتە ژێر فشاری بابەتێک؟ بەداخەوە یانی ئەوەی کە ئێمە بینی بینیمان وەزارەتی پەروەردە خۆی بڕیارەکەی دەرکردووە ناردوێتی بۆ ئەزموونەکان یانی بەبێ ئەوەی بگەڕێتەوە بۆ ئەزموونەکان لەوێ لەوێ پسپۆری هەیە یانی ڕاوێژ بە گفتوگۆ کەس بکرێنەوە. نەکراوە؟ نەخێر بەس تەنها ئەوەیە بە ئەمرەکە دەرچووە و گەیەنراوەتە ئەزموونەکان و بەم وەڵا بەم ئەمە شێوازە بابەتە بێت. تازە بوو لای من یانی تۆ ئەڵێی هەڵە لە پرسیارەکان نییە وەزارەت خۆی کەوتۆتە هەڵەوە؟ ناڵێم هەڵەی تیا هەڵە نا ئەتوانم بڵێم خاریجی بێ ئەتوانم بڵێم ورد ورد بووە بەس وەکو هەڵە بەو شێوەیە نییە کە باس یانی باسەکرێ. پێویست بەم قەرەبووە گەورەی ناکرد؟ نەک لە هەندێکیانا بەڵێ لە هەندێ پرسیارەکانا باشترە بکرێ بەڵام لە هەندێکیانا نەخێر ئەتوانم بڵێم مافی تەلەبەی بلیمەت خوراوە لەم لەم حاڵەتە زۆر تەلەبەی باشە. زیرەک و تەلەبەی بلیمەت بلیمەت چوونەتە یەک ئاستەوە. دەگەڕێمەوە بۆ لاتان چم سەر بەشی دووهەم بەڵام ئێستا هەر لەسەر ئەم بابەتە و هاوکارمان کاروانمان لەگەڵایە لە دهۆک زانم ئەندامێکی لیژنەی پەروەردە و خوێندنی باڵاشی لەگەڵایە کاروان سپێدە باش گە قسەمان بۆ بکەی زیاتر لەسەر بابەتەکە لەگەڵ ئەوەندام پەرلەمانە بدوێنی بزانی ئەوان وەکو لیژنەی پەروەردە و خوێندنی باڵا لە پەرلەمانی کوردستان چیان کردووە لەگەڵ وەزارەت قسەیان لەسەر ئەم بابەتە کردووە بۆ ئەم ساڵانە ئەم هەڵانە دووبارە بنەوە مامۆستا ئومێد لێرە بیوامە دەڵێت بابەتەکەش بەو شێوە بۆ قوڵە نییە کەوتونەتە ژێر فشاری شەقامەوە. بەلێ سپێدە هەوا باش بیت سپێدە بینەرێن گەلێ کوردستان باش بیتن وەکو هەوا دە دیارکردن کو خەلەتیت پرسیارێن بێژین پۆلا دازدەیە بێژین وەزارەتا پەروەردێ کو هەمی مادە بێژین خەلەت هاتینە دانان پرسیارێت وان بێژین هندێک نمرە هاتینە دانان وەکو بێژین تەعویزا وان خەلەتیە ناڕازیبوونن خوێندکاران لە هەمی باژێڕ و باژێڕن هەرێما کوردستانێ بدیف خوداییناینە لە دهی دەمژمێر شەش ئێواری خوێندکارێن پارێزگەها دهۆکێ ژی بەشێک ژ وان خوێندکاران کو ناڕازیبوون دیار کرد بوو نها ژی بەڕێز هەلس بوتانی کو ئەندام پەرلەمانێ کوردستانێ لجنە پەروەردێ لگەل مە دە بزانین کانێ دێ دیف چوونە وان چ بیتن مامۆستا تو بخێر هاتی ئەم بێژین ئەڤ بابەتە یێ بێژین یێ بوویە جهێ ناڕازیبوونە خوێندکاران یانی هین وەکو پەرلەمانێ کوردستانێ دێ هین چ پێنگاف هاوێژن؟ سپاس بۆ vê delîvê. Helbet me pêngavê xwe havêtîn jî herçende derencam seda sed wekî daxwaziyê me nehatîne. Lê êk ji wan pêngava ev e bûye demê Wîzareta Perwerdê dan pêdane bi 17 xelatiyê xwe dayîn û qerebûya qutabiyan bi 34 nimra kirî. Me wek licna perwerdê dîvçûneka dîtir kir çinkî daxwaziyê qutabiya ji vê çendê bilindtir bûyne û ew xeletiyê li taqîkirina wîzariyê hatîne kirinê ji vî astî bilindtir bûye. Ber hindê me daxwazî kir bi çendîn nimrê dî bêne qerebûkirin. Fi'len bi deh derecê dîtir qutabî hatine qerebûkirin. Hindek maddeyê mayîn ku nûke talebe pitir qutabî nerazîne ser wan babeta ku nehatîne qerebûkirin. Lê me wek licna perwerdê taybetmend înan şaraza înan ê wan barit Pirsiyara da gehiştine wî derencamê ku xeletî heta nûke ew bûn ev 44 nimrit talebe pê hatîne qerebûkirin ku 21 pirsiyar bûyne. Belê mamosta em bêjîn yanî ev pirsiyare çawa hatîne danan? Yanî kesekê bi tenê danayne ku hinde xeletî tê de bin yan jî lijneyekê danayne û çawa wisa we dîvçûne kiriye ka çawa ev xeletiye hemî hatine kirin? Dûbarekirina xeletiya ve sala duyê dîfêk re par û ev sale bes xeletiyê ev sale rêjeyeka kêmtir tir bûne ji par. Danana pirsiyara berpirsiyatiya licna balaya taqîkirina ku bi çendîn serperiştiyarên pispor pêk têtin. Par demê ew xeletiye hatîne kirinê ez seroka licna vekolînê bûm. Çendîn pêşîniyar me pêşkêş kirin. Cihê daxê bû berçav nehatine wergirtin. Bû nimûne. Serperiştiyarê hey badînan e. Dibîjnê tu pirsiyara fîzyayê bidane. Demê danitin mamosteyekê devera Dihokê bajêrê Dihokê dê te hilbijartin dê rabitin ser menhecê badînî danetin. Wê pirsiyarê deme dibine licna bala li wê rê pêtiviye pêtiviye serperiştiyarekî dîtir yê şêwezarê soranî wergêranekê biketin bo vê pirsiyarê yan mamosteyekê Xudan em bêjîn pêgehekê baş hebitin, şarazayeka baş hebitin, yê dest pak bitin, vê pirsiyarê wergirtiye ser şêwezarê Soranî. Cihê daxê ye, di hindek kesana înen yan heta ev kesanê tenê bi xwe bi xwe dê rabin bi karê wergêranê şêwezarekî bo şêwezarekî dîtir. Ev çende jî diyar bû du pirsiyara da. Taybetî em bêjîn devera Badînan pê zerarmend bû. Babetê kîmyayê. Diyar bû ku serperiştiyarê wê yî devera Soran bû. Demê hatîn wergêrayne ser şêwezarê Badînî hîç. پێگەهێکی زانستی تێدا نەبوو یعنی مەفهومی پرسیارێ بۆ تەڵەبە حتا حدودی 24 غەڵەتیت زمانەوانی تنت پرسیارا کیمیاییدا هەبووینە ئەvە خاڵێک خاڵێکا دیتر ئەڤەیە ئەف مامۆستای تێنە هەلبژارتنە شلای لجنا باڵا ئێک مامۆستا بتنێ تێتە هەلبژارتن بۆ دانانا پرسیارا قەناعاتت من و چەندین ساڵە کو مژیا بەشداریا کری دانانا پرسیارت ویزاریێ دا هیچ بەدوادا چوونەک بۆ ئەم پرسیارا نایەتە کرن ئەڤێ مامۆستا دانێتن هەمە هەر چەوە گەهشتیە لجنا باڵا وسایت کۆپی کرین و داینە بەردەست قوتابیان خر مامۆستای مەعسوم نینەش خەلەتیە پێتڤیە بەدوادا چوونەکا باشتر بێتە کرنێ سەرپەرشتیارێ لوێرێ دیفچوونێ بکەتن دا قوتابینە خاڵا دیتر یا گرنگ ئەڤە دبینی پەیڕەوێ قوتابی لێ دخینتن نەهاتیە ڕاست ڤەکرنێ یعنی هندێک بابەتێت هەین ئت پەرتوکا سۆرانی دایت هەین ئەگەر وەرگێڕینە سەر بادینی مەنهەجی واندا نینە ئەم بالعکس یان گۆڕانکاریە سەر مەنهەجی دا هاتین و حتا نوکە حکوومەتی ئەو ئەرکە خوڤەنە گرتیە کو مەنهەجی بگوهڕتن دا بگونجتن گەلوێ پرسیارات ئێتن ئەڤە هەمی بوینە ئەگەرێ هندێ و گەلەک ئەگەرێ دیترێت هەین کو قوتابی ئەڤروکە بویە قوربانیە ئێکێ ڤان شاشیەت حکوومەتت کەتن و شاشیەت بەردەوامن و ئەڤ شاشیەت هەنێ ژی ب قەرەبوویەکی ب تنێ نائێنە چارەسەر کرنێ. مامۆستا ئەڤ قەرەبوویا کو دبێژن دێ هندەک دەرەجە دەنە خوێندکاران ئەڤە کارتێکردنێ ل خوەندکاران ناکەتن دێ ئەڤە کە چاوا جهێوال بێژین ل زانکۆ و پەیمانگەهان کەتن ئەڤە نابیتە کێشە کو مەسەلەن بێژن ڕێژە دەرچوویا زێدە بوو ئێدی خوێندکار بمینتە ماڵ. ئەف نمرەت هەیەت قەرەبووکردنێ حەقێ قوتابی بخو بخوە مافێ ویە. زەڕەرمەندێ سەرەکیت ڤێ ڤێ پرۆسسێ دا خڕەکێ قوتابیێ زیرەمەک زیرەک و بەهرەمەندە. ئەڤ قوتابیێ زیرەک و بەهرەمەند دەمێ پرسیارێت ئێکەمین بابە دیتن کو زیندەوەر بوون حەتا نوکە حکوومەتێ دانپێدانە ب چار خەلەتیا کری کو هەشت نمرەنە لێ ب قەناعاتت مە حەتا دە غەلەتیا ژی زیندەوەرێ دا هەبووینە. دەمێ قوتابیێ بەهرەمەند ڤێ چەندێ دبینێ دیفرا بابەتێ دی هات و بابەتێ دوبارە و دوبارە مورالا قوتابی هاتە خارێ زیرەک هندێکش وانە ژی قوتابیا ئەف بابەتت گرنگ یت شەتب کرین چارەنویسێ وی بۆ هندێک زانکۆ کاروان ئەگەر پرسیار لە پەیمانگە میوانەکەت کرنێ بکەیت زۆر بە کورتی تەعویز وەڵام کرنا باتەوە قوتابی ئەوان بیتن وەکو هندێک جار ئەندام قازانجا پەرلەمان لە طلبێ لیژنەی ئەم بێژن پەروەردە و ئاستێ خوێندنی یێ باڵان خوێندنەوەی چی کێم ئەکەن بۆ بتن ئەوەی ساڵانە بەس ئەم بۆ بابەتە طلبێ دووبارە زیرەک نەبێت هەر یانی تەنها ئەو بە قەرەبووی قەرەبووە خوێندکاران نائێتە کرنێ نابێت چی کارتێ ست وەکو کرنێ مامۆستا دەڕوون لێرە سەری ئاماژەی پێ طلبێت سترەنجە کەتن نەچارت سترێسێکیان بتن بۆ دروستن بابەت گرفتی دەروونیان بۆ دروست کردوون. خولا دوێ خولا دوێ هندەک کولیا مەرجت هەین ئەف بابەتە لازمە خولا ئێکی هات بتە وەرگرتنێ یان خولا ئێکی دەرچوو بتن ئەف قەرەبوویا هەنێ نابینم کو دێوەل تەڵەبەی کەتن کورسیکەکا زیدەتر زانکۆیا چکی پلانا وزارەتا خوێندنا باڵا ئەڤەیە حتا حدودێ 25 هزار مەقعەدایت تەرخان کرین وجا دی هینگی مینتن سەر منافسیێ و ئەوی دیا ناوبەینا قوتابیان دا کانێ چەندێ دەرباز بن چەندێ زڤر نەڤە مەقعەد بۆ نامینن. مامۆستا ئەم پرسیارێکا دی بکەین هین وەکو لجنە پەروەردەی لە پەرلەمانی کوردستانێ هەوە چ پێنگاف یان چ پلان هەیە کو جارێکا دی ساڵانە ئەف خەلەتیە دووبارە نەبن یعنی خوێندکار نەبیتە قوربانی وەکو هەڤکارێت مەش دا دیارکردن کو گرفتێ دەرونیت بۆ هەندێک خوێندکارم تایبەتیش یە زیرەکیە درست بین کو ئەف هەمی خەلەتیەت پرسیارە دە نوکە سێ لجنێت بەدواداچوونێ مە هەبوون سەر ئاست هەر سێ پارێزگەها بوو دهۆکی ئە سەرۆکا لجنێ بوویمە دیهیمە ڕاپۆرتت خۆیت نویساین هەمی پێشینیار هەمی ڕێکارت کو ئەف ئەف خەلەتیە دوبارە نەبن هەمی مەی دەستنیشان کرین چارەسەر کرنا ڤان چەندا پاڕ ژیمەیا پێشکیشی حکوومەتێ کری لێ جهێ داخێ بۆ بەرچاف نەهاتیە وەرگرتن ئەگەر ئەف خالت مە دەستنیشان کرین حکومەت بەر چاف وەرگرتن بێ گومان غەڵەتی نابن لێ ئەگەر پشتگوه ڤە پاوژتن و وسا بینتن کو هندەک لایەن دەمێ دلسوزی بوانە ڤان پێشنیارا پێشکێش کەن دانن مزایدە کا سیاسی و بخنە تایە سیاسی و حزبی دێ خولا دوێژی ئەف خەلەتیە دوبارە بن و ساڵت بێژی دێ دوبارە بتن ئەف راپۆرتا هەنێ دێ ئێتە ئاشکەرا کرنێ ئانەهیا خودێ هەمی خال هەمی لایەنا ڤە چ بگرێدای پلجنا باڵا ڤە چ حکومەتێ ڤە چ حەتا لجنا لاوەکی یا تاقیکردناڤە هەمی خالمەی دەست نیشان کرین لاوازیەت وانە ئەدگەل چارەسەریە ئەڤت هەنێ دێ ئێنە پێشکێش کرن بۆ ڕایا گشتی ژی پشتینگە گەر حکومەتی پێگیری پێ نەکرد ئەو هینگێ قوتابی حەقێ هەی لێ پرسینی نە لگەل پەرلەمانی بکەتن نینەرت خۆ بەلکو لگەل حکومەتێ بخۆ بخۆ بکەتن. سەرکەوتن دەست ئینشاءاللە. خۆش. بەلێ ڕەبین ئەڤە ئەو زانیاری بوون ین کو بەڕێز هەرز بۆتانی بوو مە داینە دیار کرن کو ئەت لجنە پەروەردەیە لە پەرلەمانێ کوردستانێ زۆر کو سپاس وەک وێژ دیار کاروان کرد بۆ دایە خۆت و دیار بۆ کرن ئەڤە میوانەکەت سپاس کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە پارێزگای دهۆکەوە لەگەڵمانا بوون. بچمە سەر بەشی دووهەم بابەتەکەمان یانی وەزارەت خۆیان گوتیان کە ئێمە لیژنەشی لەسەر دروستەکەین ست لەنجە لەسەر بابەتی دەستپێکردنەوەی ساڵی نوێی خوێندن کۆڤید 19 نازانین کەی کۆتایی پێدێت جارە ڤاکسین نەدۆزراوەتەوە دەڵێن هیوا هەیە کە لە کۆتایی ئەم ساڵ یاخود سەرەتای ساڵی داهاتوو بدۆزرێتەوە ئێمە وەرزی خوێندنمان دەست پێ ئەکاتەوە چ پێشنیارێکتان هەیە بۆ ئەوەی کە وەرزی خوێندنمان وەکو وەرزی خوێندنی ساڵی ڕابردووی لێ نێت؟ پێش هەموو شتێک ئەبێت وەزارەت ماسک دابین بکا بۆ خوێندکاران چونکە بە هەموو شێوەکان ئەبێ خوێندن دەست پێ بکاتەوە ناکرێ خوێندن بوەستێ لە هیچ وڵاتێکا ئەبێ ئیش و کارەکان و خوێندن بە شێوەیەکی ئاسایی دەست پێ بکاتەوە بەڵام دابین کردنی ماسک لە لایەن وەزارەتەوە وە هەروەها تەعقیم مەوادی تەعقیم لە لایەن وەزارەتەوە زۆر زۆر گرنگە بۆ خوێندنگاکان چونکە وەک خۆت ئەزانی هەموو خێزانێک توانای کڕینی ماسک و مادەی تەعقیمی نییە بۆ مناڵەکانی. ئێمە ئەتوانین لە خوێندنگاکانە خوێندنگاکان ئەگەر ئێستا هەنێک لە خوێندنگاکان دوو دەوامن ئەتوانم بڵێم بە زۆری هەنێک هەیە سێ دەوامیشە لەبەرەوە ئەکرێت کاتی وانەکان کەمتر بکرێتەوە لە چل دەقەوە بکرێت بە 20 دەقە ئەو کاتە تۆ بە گروپات خوێندکارەکان بخەیتە ناو پۆلەوە ئەگەر پۆلێک سی تەلەبەی تیا بێت تۆ ئێستا توانیت 15 تەلەبەی تێ بکەی ئەم بەڵام خوێندنگاکامان قەرەباڵخن وە لەهەمان کاتە تۆ گەر خوێندکارەکەت هێنایەوە بۆ ناو خوێندنگاکە هەر کۆنتاکتیان ئەبێ لەگەڵ یەکا ئەگەر لە ناو پۆلەکەشان ئەبێ لە دەرەوەی پۆلەکە هەر کۆنتاکتیان ئەبێ ئەمە گرفت نابێت دیسان؟ بێگومان گرفتە بەڵام هیچ چارەسە هیچ بەدیلێکی ترمان نیە ئەیەکرێت ئێمە ئاوا بەم جۆرە بەردەوام بین و خوێندن بوەستێت تەنها ئەونە هەیە ئەبێ ماسک ببەستن ئەمە یەکێکە لە ڕێگاکان دووەمینیش زوو زوو دەست شتن چونکە ئەمە ڕێنماییەکانی ڕێنمایە عالەمیەکەشە نەک تەنها ڕێنمایی ناو خۆمان لەبەرئەوە ئەبێت خوێندن دەست پێبکاتەوە بە هەر جۆرێک بێت بەڵام بەستنی ماسک لەلایەن خوێندکاران و مامۆستاوە باشە زۆر بە گرنگە. جێبەجێکردنی ڕێنمایەکان و دابینکردنی پێداویستیەکان لەلایەن بەڵێ وەزارەتەوە. بەڵێ. دەست خۆش مامۆستا ئومێد ئێوە پێشنیارتان چیە شتێکت خۆت بڵاو کردبۆوە و ناردبووت بۆ وەزیری پەروەردە؟ بەڕاستی خوێندن قەت ناگەڕێتەوە دۆخەکەی جارانی بۆچوونی خۆم وایە و پێم وابێ هەموو وڵاتانی دنیاش ئێستا کار لەسەر ئەوە ئەکەن چۆن لەگەڵ ئەم بارودۆخەی ئێستایا خوێندن بگونجێنن یانی کەواتە ناگات ناگەڕێینەوە پێش کۆڤید 19 پێویستەکە ئێمە پلانمان هەبێ پێویستەکە ئێمە بە جۆرێک بێ کە کە بتوانین ئۆنلاین وانەی ئۆنلاین بمانەوێ نەمانەوێ وانەی ئۆنلاین ئەبێ بە جێگرەوەیەکی خوێندن. چۆن سەرپێ بخرێت؟ پێشتریش ویستیان بەڵام نەتوانرا، جێبەجێ نەکرا. بەڕاستی شتێک هەیە کە لە وڵاتان ئیشیان لەسەر کردووە، بەداخەوە لای ئێمە ئیشمان لەسەر نەکردووە، ئەویش ئەوەیە کە قوتابی فێرکەین خۆی بەدوای زانیاریا بگەڕێ. یانی ئەو کاتە کە تۆ ڕاو هێنا قوتابی خۆی بە دوای زانیاریا بگەڕێ ئەو کاتە خۆی ئۆنلاینەکە کاری پێکا بەڵام بەم شێوەی ئێستا نەخێر داشی نی بە دیار بە دیار لاپتۆپەکەوە ڕەنگە تاقەتی بچێ و بەجێی بێڵێت و بڕوا لەبەرئەوە ڕانەهێنراوین لەسەر ڕامان نەهێناون لەسەر ئەوە بۆیە وەزارەتی پەروەردە پێویستە پلانێکی تەواوەتی هەبێ لەگەڵ ئەم بارودۆخەیا ئەکرێ ئێمە ئەمە وەرزێکی خوێندنمان بەڕاستی نزیکەی دوو مانگ خوێندنمان لە دەست چووە لە ساڵی بڵین لەم ساڵەیە بۆیە ناکرێ هەر هەمووی ئەمانە بڕوا ئەک ئەبێ پێویستەکە قەرەبوو بکەینەوە بەڵام نەک بە دوو مانگ بە چەند شتێک ئەکرێ مانگی یەکەم با بڵین قوتابیەکان دابەشکردن بەسەر دوو گروپ هەر گروپەی سێ ڕۆژ دەوام کە واتە هەموو پۆلێک کە 40 تەلەبەی تایە 20 تەلەبەی ئەمڕۆ دەوامەکە 20 تەلەبەی سبەینێ دەوامەکە ئەمە یەکێکە لەو لەو پلانانەی کە پێویستەکە وەزارەتی پەروەردە بیری لێ بکاتەوە یان هاوشێوەی ئەم پلانە پێویستەکە دایبنێ چونکە بەڕاستی ئەو قەرەباڵغییە لە ناو ناوەندەکانی خوێندنا ناکرێ، وەکو تۆ ئاماژەت پێکا قوتابخانەی وامان هەیە نزیکەی شەسەد حەوسەد قوتابی هەیە، ناکرێ ئەمە بەیەکەوە دیسانەوە دەوام بکرێن، پێویستەکا پلانی بۆ دابنرێت، ئەمە لە لەو ڕووەوە، ئینجا کاراکردنی ئەو ئەو وانە ئۆنلاینانە و ئەو تۆڕە کۆمەڵاتیانە کە پێویستەکا ئەمەش ئەمەش بە هەند وەربگیرێ، ئینجا بەڕاستی مامۆستا کە وانە ئەڵێتەوە لە ناو پۆلا ئەبێ جیاواز بێ لەگەڵ ئەوی پێش کۆڤید 19. بە جۆرێک بێت قوتابیەکە ڕابێنێ لەسەر ئەوەی کە خۆشی بڕوا بە دوای زانیاریا بگەڕێ بۆنمونە من ئەمڕۆ وانەیەک وانەیەک ئەڵێمەوە چەند بابەتێک باسەکەم ئەڵێم ئەمە ئاوا و ئاوایە بە قوتابیەکانم ئەڵێم سبەی نییە ئێوە نایەنەوە بۆ تەوان نایەنەوە بۆ مەکتەب چونکە گروپێکی کەیە ئێوە لە ماڵەوە با بڵێن بە دواداچوونەکەن ئەم زانیاریانەی کە بەدەستێ هێنن ئەو کاتە تۆ تەلەبەکان لەسەر ئەو شێوازە زۆر سپاس بۆ هەریەکە لە بەڕێزان مامۆستا ئومێد عەلی سەرپەرشتیاری پسپۆری عەرەبی و مامۆستا لەنجە ئەحمەد مامۆستای وانەی ئینگلیزی زۆر سپاس بۆم تەوەرەی بەرنامە لەگەڵمانە بوون زۆر سپاس بۆی کە تاوەکو ئێستا بینەرمان بوون زۆر سپاس بۆ هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە هەر شاد و تەندروست بن و خواتان لەگەڵ.